ئازیزان، دۆستان، خۆشحاڵین کە ئەم جارە لەم live ەیە لەگەڵ کاک ئەحمەد ناتق یەکە گرینەوە، ئەندازیاری دەنگ. ئەندازیاری دەنگ لە لای ئێمە وشەیەکی تۆزێک نامۆیە، وا زۆر بە سادە وەریەگرین، بەڵام کاتێک کە دێتە سەر کاری فلیمسازی ئەزانی ئینجا دەنگ چەند کاریگەری خۆی هەیە. ئەوە نازانم لە کوردستان چۆنە، تا ئێستاکە چۆنە، بەڵام لەم وڵاتانە ئیشی بۆ ئەکرێت، ئیش لەسەر بچووکترین لە ئامێرەکانی ئەکرێت، لە کەرەسەکانی ئەکرێ، کە تا چەند ئەتوانرێت professional بێت لە کاتی دەنگ تۆمارکردنی فیلمە. و چونکە دەنگ یەکێکە لەو بنەمایانەی کە لە فیلمسازیە ئەتوانم بڵێم چۆن ئەڵێن دەرهێنەر خوایە، بەڵام دەنگش خوایە. یعنی ئەو کەسەی کە دەنگ تۆمارەکات، با لە کوردستان وابزانام ئێستا دەنگ هەڵگری پێڵێن، دەنگ هەڵگر بۆی هەیە فیلمەکە ڕابگرێت ئەگەر دەنگ تەواو نەبوو، چونکە ئەو فیلمە سەقەتە بێت، ئەو فیلمە بە کەڵک نایات، وەکە وایە هیچ نەکردبێت. اینجا بۆیە دەنگ هەڵگر لە دەرهێنەر زیاتر لە کاتی تۆمارکردنە ڕۆڵی زیاترە، کاری زیاترە و مەسئولیاتی زیاترە، چونکە ئەو جۆ ئەگرێت، جۆ لە خشەی هەموو شتێک ئەگرێت. تەنانەت تۆ ئەبی ئەو کەسانی کە دێنە ناو ستۆدیۆکەوە یا دێنە set ەکەوە، دێنە ئەو جێگەیەوە، هەتا ئەبێ پێڵاویان جلوبەرگیان واوێت خشە دروست نەکات، شتێک دروست نەکات کار لە دەنگ بکات. و دەنگیش لە سینەمایە ئەوە نییە ئێمە بەس ئەیبیسین و بڕۆ بە خێرچی، نەخێر، دەنگ بینینە. یعنی دەنگ ئەو ڕۆڵەی هەیە بەقەد کامیرەیەک شتمان پێ نیشانەدات. اینجا بۆ ئەوە پێویستمان بەوەیە کەسانی شارەزا کە لەم وڵاتانە خوێنوێتی، وەکو کاک ئەحمەد ناتقی ئازیز، ناوەکەی خۆشی ناتقەکە شەر بە خۆیەوەتی. حەزەکەین کۆمەڵێک پرسیاری لێ بکەین، کۆمەڵێک پرسیاری ئاراستە بکەین بۆی سوودەکانمان سوود لە وەڵامەکانی وەربگرین و ببێ بە سەرچاوە بۆ دەنگ هەڵگر و بۆ فێرخوازانی سینەما لە کوردستانە. کاک ئەحمەد گیان، یاخوا بەخێر بیت، خۆشحاڵ بووین. سەرکەوت گیان، یەک لێ بێ من زۆر بۆ ئامادە بوونت. زۆر سپاس. تەبان لەگەڵ کاک سەرکەوت ئەمە زۆری 20 تاکو ڕێکمان خست، چکە ئەو لە ئەمریکا و من لە ئوسترالیا، تا کاتەکانمان ڕێکخست زۆر زۆری پێچوو. باوەڕە بێ نازانم چەندێکە خەریکین تا ئەم مەوعیدەمان ڕێکخست، بەڵام شکر ڕێکەوت. ئەحمەد یەک دەقە تخوا. ئازیزان، بۆیە ویستمان ئەمە تۆمارکەین، چونکە هەرچەندمانە کرد کاک ئەحمەد دەبواە 4ی بەیانی هەسێ live بکات. 4ی بەیانی تاقەتم نییە باوێش بە من جا قسە بکە وەڵام. بۆیە ناچار بووین تۆماری بکەین. بەڵێ کاک ئەحمەد جان، فەرموو. کاک سەرکەوت جان، جارە زۆر سپاس، چونکە من داوام بە کاک سەرکەوت کرد کە ئامادە بێ لەگەڵم، چونکە من یەک کێشەیەکم هەیە، زانیاری زۆر زۆرم پێ، زیاد لە حەد زانیاریم پێ، چونکە بەوازانم کە هیچ پرسیارێ نەبوو تا ئێستا لێم کرا بێ و جوابەکەیم پێ نەبێت. جاری وایە خۆم یاری ئەڵێم سەیرە کە جوابم بۆ مشتێ پێ ئەبێ یا دەم درێژ بم یا زانیاریم زۆر پێ بێ، لەوەی هەردووشی بم. بەڵام بۆیە کاک سەرکەوت لێرە بوو، داوام لێ کرد، وتم کاک سەرکەوت مادەم live نییە داوا لێکم لەگەڵ ما ئامادە بی، چونکە من ئەگەر یەکێکی لێ نەبێ قسە بۆ ئەو کەسە بکەم ناتوانم قسە بکەم، یعنی وا ڕاهاتوومە بێ قسە بۆ یەکێ بکەم. زۆر سپاس کاک سەرکەوت دەکەم کە لێرەیە، چونکە ئەگەر بە تەنیا بوومە باوەڕ بێ سەر نەمەزانی هیچ شتێ بڵێم، عادەتم وایە. ئەوەی لەم ڕۆیا ئەمانێ باسی کەین، بۆیە زۆر کاتی ئێوەش نەگرین، بە زمانێکی زۆر سادە، زۆر زۆر سادە، هەنێ مستەڵەحات بە ئینگلیزی بەکارێنین و زەرورە هەمومان بە ئینگلیزی فێری ببین، چونکە ئەو software ە ئەو جیازانی لە بەردەستی ئێوە بە ئینگلیزیە بەڕاستی، بەڵام هەتا پێم بکرێ زمانێکی سادە بەکارێن، چونکە بەڕاستی زمانی سادە فێربوون زیاکان نەک ئەو زمانە قورسەی کە هەنێ بەکاری هێنن، ئەوە ئیتر نازانم تاریخیانە. ئەحمەد جان، سەبارەت بە زمانی ئینگلیزی، ئێستا تۆ هەموو فیلمەکان کاتێک کە تۆ پێشنیارەکەی بۆ فستیڤاڵەکان بەلانی کەمەوە داوای. ژێرنووسی زمانی ئینگلیزی لەکەن زۆر یعنی ئەمە یەک. دووش تۆ زۆربەی سەرچاوەکان بە زمانی ئینگلیزیە، ئێمە چی بکەین؟ قەینا بە ئیتاڵی هەیە، قەینا بە با بڵین زمانی تر هەیە، ڕووسی هەیە، بەڵام ئەوی کەلامان و نزیکە زیاتر ئینگلیزیەکەیە. ئەمە یەک. دوو، ئازیزان شتێکی کەش بۆیە کاک ئەحمەد ئەوەشی پێ خۆش بوو، حەزی کرد من زیاتر لەگەڵیا بم، چونکە من لێرە لە ئەمریکا من خەریکی کاری دەنگ تۆمارکردنم بۆ زۆر لە فیلمەکانی هاوڕێکانم، ئاشناییەکم لەگەڵ کەرەسەکان هەیە، لەگەڵ ئیشەکانە هەیە، بەڵام ئەو ئاشنایەم نییە professional ێکی وابم وەکو کاک ئەحمەد. نەخێر من نەمخوێنووە، بەڵام کاک ئەحمەد کە خوێنوێتی، من بۆیە چەند جار گفتوگۆمان بەیەکەوە کردووە و داوام لێکردووە کە ڕوونکردنەوە لەسەرەوە بدات، چونکە ئەوە من نەمەتوانی ئەو ڕوونکردنەوانە بدەم، ئەو ئەتوانێت، ئەو professional ترە. ئیتر ئەوەش بە کەمزانی نییە با بڵێن نا من لەو زیاتر ئەزانم خۆم بەکەم نازانم، نەخێر مەسەلەوە نییە، منیش وەکو ئێوە ئەمڕۆ ئەمەوێت سوود لە کاک ئەحمەد ببینم، اینجا با هەمومانەوە بە هەمومانەوە سوودی لێ ببینین. تەبان زۆر زۆر سپاس. ئەوەی کە کاک سەرکەوت وتی، تەبان من 21 ساڵە لە مەجالەکەیان، 10 ساڵی لە ناو تەلەفیزیۆنە، ئێستاش نازانم ئەو 10 ساڵە چۆن ڕۆی، چونکە هەموو ئیشی دەنگ، هەچ ئیشێکی دەنگ هەبوایم کردی تر لەسەر stage وایە، لە فیلمما بووە، لە بەرنامە وە، دڵنیام هاوڕەکانمە و شایەتیم بۆیەن. و لە ئوسترالیاش ڕاستەکەی من کە هاتم بۆ ئێرە هیچ خوێندنێکم تەواو نەکردبوو، بەڵام خۆشببختانە ئوسترالیا ئەو شانسە یامێ خۆم ئەو شانسەم هەبوو، چونکە هەچ گەنجێکی تر لە جێگەی من بێت، نەک ماستەر، نەک دیبلۆمی باڵا و دیبلۆمی پێشکەوت و دڵنیام دکتۆراشە خوێنن، من ئەو شانسەم هەبووە. هیوادارم ئێوەش یەک بەیەکتان ئەو شانسەتان هەبێ، چونکە هەموو یەکێ دۆسە شانس لە ئاخیرا. من وا بڕوام وایە ئیتر گەنج هەیە لە کوردستانە بە ئێستای منیشەوە 20 جار لە من زیرەکترە، بەڵام ئەو چانسەی نەبووە کە بێتە پێشەوە و کەسانی وەکو کاک سەرکەوت و کەسانی تر بناسێت. هیوادارم ئەو کەسانە زوو بێنە. من لێرەیە ڕایەکی کەم هەیە. بەڵێ. هەوڵدان بەردەوامی ئەتگەیەنێ بە ئامانج. ئاخر ئەو چانسەش گرنگە کاک سەرکەوت کە تێیەکەوی. بەڵێ بەڵێ، ئەگەر ڕێکش نەبوایە هەر ڕێکەکەوێ گە بەردەوام بی. بزەبت. بەڵام ئەکسەر من ئەگەر ئوسترالیا نەبوایە لە جامیعەی لە زانکۆکانی کوردستان بەداخەوە ئێستەش ئیهتیمام نەیراوە دەنگ، یعنی هیچ محازەرەیەکیان نییە لەسەر دەنگ، یعنی لە کوێ بمخوێندایە. سو مەبەستم ئالەوەیە من ئەو شانسەم هەبوو هاتوومەتە وڵاتێکی وا کە ئیهتیمام بە دەنگێن و توانیمە بۆ لە جامیعەیەکی گەورە وەکو جامیعەی سیدنی بخوێنم. بەڕاستی بۆ من یعنی من زۆر یعنی grateful م دەردی ئینگلیزیەڵە، یعنی زۆر زۆر خۆم بە بۆ ئێمە شانازیە، بۆ ئێمە شانازیە کاک ئەحمەد. ئەنجا لەم ڤیدیۆشە ئەوەی کە زۆر تەرکیزەکەی لەسەری شتی زۆر advanced نییە ڕاستی بێ، ئێجا نازانم ئەگەر advanced بێ بۆیەوە، چونکە ئەمانەوێت لە ڤیدیۆکە بتوانین. من خۆم اختصاصم sound design ە، sound editing و sound design ە، بەڵام sound recording ئێستا بۆ بە بەشێک لە business ە بچووکەکەی ئێرە، business ە بچووکەکەی سیدنیم، لە بەرەوەی پارەکە لەویایە. ئەمە ڕاستیەکەی تۆ پارەکە لە ناو sound recording ە، ینی sound recordist پارە زیاتر پاکە لە sound design ە، ینی هەتاکو sound design ە project ەکەکە، sound recordist دە project دەکات، یعنی ئیشەکە وایە لێرە. ئێستا من لێرە پرسیارێکم لا دروست بوو کاک ئەحمەد گیان، لە کوردستان وابزانم هەر هەمووی یەک شتە، ئەوەی کە دەنگ تۆمارکرد، دەنگ هەڵگر با بڵین، ئیتر یەک جارێک دەنگەکە تۆمارەکات و ئیداتە ئەو کەسێک کە edit ەکە و ئیتر تۆ با بڵێن مۆنتاجەکە و ئیتر ئیشەکانە با بەڕێوە. بەڵام حەزم تۆ لێرە سەرنجێک، بۆچوونێک، ڕوونکردنەوەیەک لەسەر ئەو چەند بەشانە باسکەیت ئەگەر بتوانیت. ئەوە جیاکەینەوە با بزانین یعنی هەریەکەیان ئیشی چی، هەریەکەیان لەم وڵاتانە بۆچی بایەخ بە هەریەکەیان بەجیا دێت. ئەوەم زۆر بەدڵ بوو، چونکە سەیریکە ئەگەر ئێستا کاک سەرکەوت لێرە نەبووایە ئەوە ڕوونکردنەوەیم نایە، بەس ڕوونکردنەوەیەکی زۆر باشەوە. لێرە لەسەر سێ کەس هەیە لە sound department ە، sound mixer، sound recordist و boom operator هەیە. بەڵام بۆ نمونە کەسێکی وەکو من کە اختصاصی لە documentary و reality show و commercial و ئەم شتانایە، عادەتەن یەک کەسیت بۆ ئەوە. بەڵام فیلمیشمان کردو، ئێستا تازەترین فیلم کە کردومانە فیلمی Raisin ەکە هەیەوە، trailer ەکەشی دانراوە لەسەر فەیسبوک، ئەلەوەیە دوو کەس بووین. بووم operator ەکە من sound recordist و sound mixer بووم. Usually sound mixer زۆر ئیشی نییە لەسەر set، لەبەرەوەی ئەو دەنگی کە لەسەر set ە تۆ بە isolate track ەکەی، ینی multi track ەکەی، دوای هەر mix ەکرێتەوە. So گە mix ی کەیت و mix ی نەکەی، mix ەکەی بۆ IFB، بۆ ئەو feed ەی کەی نێری بۆ director و بۆ producer و بۆ هەموو client انی کانێ گوێبگرن، بەس بۆ ئان mix ەکەی بەڕاستی، ینی هیچ شتێکی تر نییە. بەڵام دوایی کە ئەو دەنگا گەڕێتەوە چێتە لای sound editor، sound editor ئەم دەنگانە هەمووی sync کراوە. دوایی باسی ئەوە زیاتری چەکەین و presentation یشم حاضرە بۆتان. ئەم دەنگانە sync ەکاتەوە sound editor، dialogue ەکان، یعنی بڵێن dialogue و هەموو بڵێن atmosphere و هەموو record کرا لەسەر set، هەموو ئەم هەمووی ڕێکەکاتەوە کا بە یەک timeline. دوای چێتە لای sound designer، sound designer ی تر یعنی ڕینەکە بۆ نمونە canvas ێک یاتێ بەس بە قەڵەمێکی ڕەش دروست کراوە، outline ەکانی sound designer ە هەموو ڕەنگەکان ئەگاتە ناو outline ەوە بۆ تەکات بە لەوحەیەکی مەزبوطی ڕێک و پێکووە یاتەوە دەسێت. So ئەوە ئیشی sound designer ە. So ئەوە اختصاصەکەی منە ڕاستی بێ، بەڵام دەستکاری ئەچمە ناو field ەکانی تریشەوە لەبەرەی پارەکە لەوێ، ئەوە حەقی خۆمە. بەڵام ئێستا لە ئوسترالیا ئەوە ماوەی 2 ساڵە، یعنی من 11 ساڵ لێرەم، 9 ساڵی بە هاوکاری هاوسەری خۆشەویستم، چکە زۆر هاوکاری کردوم من بتوانم کۆمەڵی client ی زۆرم هەبێ. ئێستا وای لێ هاتوو کە تەلەفۆنم بۆکە ئەڵێ okay با project ەکە و پێ بڵێم، بزانە تۆی ئەوێت لەسەر set یا تۆی ئەوێ لە ستۆدیۆە. So ئەم سیقەیە دروست بووە لە بینمانە. ئێستا هەر دوێنێ تەلەفۆنێکم بۆ کرا، commercial ێکی government ی حکوومەتە، تەلەفۆنی بۆ کردم client ەکەم، وتی okay با project ەکە بۆ باسکەم، عادەن call sheet بۆ نێرە، storyboard و هەموو ئەمانە بۆ نێرن. لە لای خۆمان ئەو حسابە بۆ sound recordist ناکرێ شتانی بۆ بنێرێ، بۆتە نێرێ ئەڵێ سەیری بکە بزانە تۆی ئەوێ لەسەر set یا تۆی ئەوێ لە ستۆدیۆ، چکە ئەو تۆی ئەوێت بەڵام لە یەک position ا تۆی ئەوێت. So بزانە کامیانی. So عادەتەن یعنی ئەگەر من عادەتەن زۆر ڕاستگۆم لەگەڵیانە، پیان ئەڵێم خۆتوانم درۆی لەگەڵ بکەم بڵێم منێ لەسەر set ەوێت بۆی 600 دلاری ڕۆژەکە وەرگرم و دوای منیش لە ستۆدیۆ بۆ 600 تری ڕۆژەکەی تری لێ وەرگرم، بەڵام ڕاستگوانە پێڵم بەڵام نامە بەس ئیشی ستۆدیۆیەت و یەک ڕۆژی پێویستە. So ئیتر یەکسەر ئەو lock تەکە بۆ ئەو ڕۆژە، یعنی لە calendar ەکە lock ێکەی، لە ڕۆژمێرەکە lock ێکەی کە تۆ ڕۆژە داناوە بۆ ئەو project ە. So ئەوەی ئیشەکان لێرە. ئەنجا لەم ڤیدیۆیا زۆر باسی sound editing و sound design ناکەین بەداخەوە، بەس هیواداری لە مستەقبلێکی نزیکە، یعنی لە داهاتوویەکی زۆر نزیکە بتوانین چەند ڤیدیۆیی بەڵام من بۆ ئەوە بۆ چوونێکم هەیە کاک ئەحمەد گیان. گەلێ جار من مەسەلەن منیش لێرە وەکو جەناب زۆر جار بۆ دەنگ تۆمارکردن ئەڕۆم پارە وەرەگرم، یعنی پارە مەدەنێ، بەڵام جار هەبووە زۆر جار بە خۆبەخش چووم، بەڵام لەو خۆبەخشەکانە لە call sheet ەکەیان سێرەکەم ینی دەنگیان ناوێ، ئەڵێ نامانەوێ، بەڵام من وتومە دێم چونکە هینمەوێت، با بڵێن room test مەوێت، ئەبێت دەنگی ژوورەکە تۆمارکەم بۆتان بۆی دوایی لە background دا هەر هەبێت، ئەچم بۆیانەکەم، یان هەنێ شتیکەیان هەیە بۆیانەکەم. ئەو زەرورەتە مەسەلەن لە لای تۆ بۆچوونت ڕاچیە لەسەرەوە؟ بۆ ئەوەی بۆ نمونە okay. شتیکەیان هەیە بۆیانەکەم. ئەو زەرورەتە مەسەلەن لە لای تۆ بۆچوونت ڕاچیە لەسەرەوە؟ بۆ ئەوەی بۆ نمونە okay یەکێکی وەکو من ئێستا sound بۆ من library یەکم هەیە لە sound لە sound effect و شتانە نزیکی 12 terabyte ە، okay شت نییە تیانە بێت، یعنی دەنگ نییە تیانە بێت، زۆر کەم هەیە بچمە دەرەوە هیم بکەم، مەگەر فیلمێک تاکسەکە و فیلمێکم بۆ بنێرێ. مەشکەی تیاێ okay مەشکەکە لە ناو library ەکەمان نیەەوە بێ یا دروستی کەم یا داوا لە یەکێ بکەم لێ بۆم record کە خۆم بۆم ڕۆم record ی کەم. ئەوەیە مۆزعەکە بەڵام بۆ ئەوەی کە خۆم بچمە سەر set ئێمەش لێرە ویشاناکەن ئەو ئیشە لە لێرە لە ئێوەش پێوتێ passion project. بۆ نمونە برادێکی نزیکە ئەڵێ ئەسە لەم ئەخیران لە lockdown ا بوون ئێمە چوار مانگە لە lockdown ا بوون ئەگە سەی سەر و قژم کە پێی دیارە چوار مانگە قژم چاک نەکردووە چوار مانگە لە ژوورەوەین. لە ماوەی چوار مانگە لەگە برادەرەکانمان ناتوانیوان فیلمێکی documentary بەرەم بێنین. ئەوە پێ وتێ passion project کەسمان پارە وەرناگرین. بەڵام دوای ئەم فیلمە documentary ە ئەبرێت ئێستا نردومانە بۆ Amazon Prime ئەنێرێ بۆ Amazon Prime. So ئەگەر Amazon Prime هەڵیگرێتەوە بیکڕێ ئەو کاتە پارەکە وەکو برا هەمومان بەشەکەین لە contract ەکەی ئاکرێت وایە لە کوردستان ئەو contract ە هەر نییە. شتێ نییە ناوی contract بێ لە کوردستان. تەوقەکردن هەیە لە کوردستان بەس تەوقەکەش زۆر زۆری نییە. بەس contract ی تیانە کابراڵە بۆ 20 ڕۆژ تۆمەوە 50 ڕۆژەوە یاڵێتەوە بەبێ تۆش دەڵێی کاکە تۆ وتت 20 ڕۆژ لێرەی ماچینە وەکو کە خۆت وتت یعنی ما ڕووین ئیشەکەین بەڵام contract ێک هەرەکرێت ینی بە خۆڕاییش بێ هەرەکرێت کاک سەرکەوت لێرە ڕۆژێک 8 ساعت بۆ sound records لەسەر set ڕۆژێک 8 ساعت. بەڵام ئەو 8 ساعتە هەمووی 5 ساعت ئیشەکەی 4 ساعت ئیشەکەی جاری وا هەیە. باوەڕ بە 4 ساعت هەر ئەوەنە ئیشەکەی. بەڵام کە لە هەشتەکە لایە کە ئەو لەو هەشتە لایە چکە تۆ لە چوونتەوە حسابەکرێ ئیتر هەشتەکە ساعت چوارە پێنجە شەشە هەرچەندێک کە لە هەشتەکە لایە automatically بەبێ ئەوەی تۆ داوا بکەیت پارەکەت لە سعاتی 75 دلارەوە ئەبێت بە سعاتی 120 دلار. دوایی کە لایە لە 5 ساعتی تر ئەبێ بە سێ ئەوەنە ئیتر ئەو هێڵنەوە بۆ دو ساعتی تر یعنی بۆیە زۆر زۆر نەکەوێت لەسەریان. زۆ یعنی لێرە پێویست ناکات داوا بکەیت بۆ تەکەن. ئەن بە پێش عادەشە ئێستا بۆ نمونە من کەسێکی وەکو من تۆزێ لە سلێمانی ئاڵێڵە فیلمی سوتاوە. ئەگەر شادە و زۆر بێ و experience ی زۆر بێ لەم وڵاتانە ئیشی زۆر نایەنێ لە بەرەوەی بە پێی قانونە بێ پارەی زۆرە بات. یعنی ئەو کێشەیەش هەیە لە خوێندنا لەم وڵاتانە چکە بە پێی قانونە بێ پارێکی زۆرە بنێ بە بۆنەی ئەو qualification ەکە نەک experience ەکە qualification ەکە. ئەوەیە بەڵام زۆر جاریش experience دەورە بینێت. ئەوە نییە بڵێن هەر با بڵێن شارەزاییش دەورە بینێ ئەوە نییە بەس بە شادەکە چونکە من کەسە ناسم لێرە شادێ هێناوەتەوە بەڵام هیچ چالاکیێکی نییەوە کە شێ بۆ ئیشێک چونکە شارەزایی نییە ئیشەکان نازانێ بە جوانی بگەێنێت ئەبێ جارێکی بۆی باسکێت و اینجا مەچی بەرکەوتن زۆر گرنگە بەرکەوتن زۆر گرنگە. جا لەم ڤیدیۆ زۆر تەرکیزەگەینە سەر چی؟ تەرکیزەگەینە سەر ئەو kit ێک ئێستا بەکارێنم زۆر. ینی چەند kit ێکی بچووکی ترم هەیە ڕاستی بێت. بەڵام ئەمەی کە بۆتان باسەکەم ئەوەیە کە ڕۆژانە بەکارێنم. وەکو وتم اختصاصی من documentary ە بەزەگە پارەکەی باش بێت فیلمی شەکەم بەس باوەڕ بێ ینی حەزم لێنێ فیلم کەم. ینی دای فیلم مەکەن تخوا. documentary و reality ومانە بۆیە حەزم لێتی لە بەرەوەی hands-on هینا ینی سەریعە ئیشەکە سەریع ئیشەکە زۆر سەریع هەموو ڕۆژەکە مەشغوڵی ئەزانی چیەکەی ینی هەمووی پلانی بۆ کراوە زۆر خۆشترێکە وەک لە ئیشی فیلم وەم شتانە بە بڕای من. So ئەوەی ئەمڕۆی بینن لە ناو presentation ەکە کە ئێستا بە PowerPoint بۆم حاضر کردوون. جیازەکانی خۆمە بەڵام کە جیازەکانی خۆمتان پیشانەیەم جیازە زەرورەکان هەمووانی ترنا cable و مای بۆم پیشانتان پیشان نایم چکەوانە ئاسانە ئێوە خۆتان ئەزانن چی باشە بۆ ئێوە. بەڵام کە پیشانتانەیەم alternative ەکەیشتان پێڵم ینی بەدیلەکەیتان پێڵم. دڵنیام تۆ بۆ نمونە لە کوردستان sound device ی 8 series دەست ناکەوێت ئێستا. بەڵام Zoom ی F8 دەسەکەیەوە کە Zoom ی F8 هەبوو پێتەڵم بۆ نمونە ئەو ئیشێ Zoom ی F8 کە ئەمیشێکە so باسی ئەو شتانە ئەکەین. لە کۆتایی presentation ەکە کە تەواوی ئەو شتانەتان بینی کەم بەکارێنم لەسەر set باسی acoustic ەکەین. عنوانی ئەم ڤیدیۆ دەنگبینینە. So دەنگبینین لە ناو sound recordist بۆ sound recordist ناسینی جیازەکانێتی. بۆ نمونە کە من مایکرۆفۆنێک ئەکڕم خۆ ناچمە دوکانەکەەوە. بۆ نمونە مایکرۆفۆنە Countryman ئەم Countryman ە کە ئەیکڕم ناچمە ناو دوکانەکەەوە بڵێم ئەمە گوێم لێبێ ئەجا بیکڕم. So spec sheet ەکەی ماتێ یعنی ئەو information ی کە لەگەڵیاتی و معلوماتی کە لەگەڵیاتی ئەڵێ ئەوگە سەیری گەوتە یا بڕۆ لەسەر ئینتەرنێت سەیریکە چونکە سەیرەکەی بێ تێبگەی لەوەی چۆن بیخوێنیتەوە. کە خوێنتەوە ئەبێ بزانانی لە مێشکدا ئەم مایکرۆفۆنە دەنگی چۆنە و بۆچی بەکارێت. So ئەوە باسەکەین لە بەشی دووەمی presentation ەکە. بەشی دووەم پێ دەڵێم تۆزە خێراتر بەناوی ڕۆین، دڵنیا بە کاتان زۆر ناگرین، چونکە کەس کاتی نییە لەم ڕۆژە. کاک سەرکەوت چون 10 دقە بە دیارتەوە دانیشی ئەڵێ بیگۆڕە، زۆر سەریع بەناوی ڕۆین. بەس نادا لە live ەکان ئێمە ئاگام نییە، زۆر کەس مەسەرەن لەو کاتەمە کاتی نییە، بەڵام دوایی ئەچێتەوە سەری، چونکە می ئێمە محازەرەیە، وانەیە و ئەو کەسێک کە سوودی لێبینێ وەکو سەرچاوەیەک ئەمێنێتەوە. هیوادارم و هەموو گەنجەی کە ڕۆژانە پرسیارم لێ یەکەن، چونکە کۆمەڵە گەنجی زۆر زۆر زیرەگەیە، کۆمەڵە گەنجەیە هیوای ئەو سینەمای کوردین، بەڕاستی پرسیاری زۆرەکەن. هیوادارم ئەوان گوێ لەم ڤیدیۆیە بگرن، ئیسفادەی لێ بکەن و هەچ کەسێکیش پرسیاری هەبوو، من خۆتان نەزان جوابی هەموو کەسێمەوە لەسەر فەیسبوک. بە voice message ێ پرسیارەکانتان بکەم، منیش بە voice message ێ جوابەکەیتان بۆ نێرمەوە، دڵنیابە. جا ئێستا با PowerPoint ەکەم کەم، چکە PowerPoint شتم بۆ حاضر کردوم، بۆیە شتەکە تۆزێ colorful تر. Screen ەکەم share ەکەم لێرە. تەواو من لەم شتانە تۆزێ خاوترم، کاک سەرکەوت گیانە بێ لێم ببووری. ئاسایی ئاساییە. بە باشم زای PowerPoint هەبێت، چکە جاری وایە ڕسم، باوەڕە بێ ڕسم جاری وایە زۆر زیاترە لە وەک لەوەی کە تۆدا بنیشی تەنها لە screen. Page ی یەکەم کە ئەیبینن، نازانم لە لای تۆ ڕوونە کاک سەرکەوت، page ەکە لە لای تۆ؟ Okay، ئەمەی کە ئەیبینن ئەو جیازانن کە من لەسەر set هەموو کات پێمە. وەکو پێم وتی بۆنمە kit ی بچووکترم هەیە، ئەوانە بۆ ئیشی وەستاو، یعنی ئیشی ئاسانتر بەکارێنرێ. وەستاو یعنی چۆن fixed، تێگەی چۆن لە سوچەکە دانیشی دەنگی چوار کەس record ەکەی، دانیشتون بێکۆ مقابلەکەن، ئەوە جیا. بەڵام ئەمەی کە بینن، ئەمەی سەرەوە یەکێکە لە جیاز تازەکانی Sound Devices. من بچووکەکەیم کڕی. ڕاستەکەی کاک سەرکەوت پشتم زۆر ئێشێت، خواری پشتم زۆر ئێشێت و هەتا بتوانم جیازەکانم بچووکەکەم و چێسە باوی ئەوشە بەڕاستی جیازەکانە بچووک بکەیتەوە بۆ ئەو زەختە کەمتر بێ لەسەر پشتێ، چونکە تۆ ئەگەر 6 ئەگە 4 سەعاتی جیازەکان پێتەوە بێت، بە harness ەکەوە بێت، بەڕاستی ئازێت دەبێت، ینی پشتم ملم ئەمانە هەمووی یەشێت. لەبەرەوە جیازەکەم لە 688ەوە، 688 گەورەت ئەو سوچاگەر بیبینن گەورەترێکە، کردم بەم بچووکە، بەڵام ئەمیش هێشتا هەشت channel مایەتێ. گەر بیبینن لێرە بۆ نمونە، ئەگەری بینن لێرە ینی نووسراوە شەش دانە ultra low noise هینی هەیە، channel ی هەیە. So ئەمە شەش دانە، okay، physical شەش دانە، okay، ultra low noise، okay، بەر بەڕاستی ultra low noise ە، یعنی noise ی زۆر زۆر کەمە. بەس لەو noise زۆر زۆر کەمە مەبەسی لە noise ی جیاز خۆیەتی. قەت جیازتان هەبووە کە بیکڕن داگیرسێن بە بێەوەی هیچ شتێکی پێوە بێت، کە gain ەکە زیاکەی هەستەکەی مایکرۆفۆنێکی پێوە تێگەی؟ ئەو بۆ بەداخەوە Zoom F8 ەکان وایە، چونکە خۆی noise ی زۆرە، like noise ratio کەی زۆر زۆرە. لەبەرەوە ئێستا Sound Device زۆر زۆر popular ە لە ناو sound recordist ەکانە. بەڵام هەشدانە زێمی مایکرۆفۆن pre amplify هەیە. ئەوە پێویست ناکات زۆر زۆر مێشتان بەرم بەو شتانە. بەڵام خۆی لە ڕاستە بۆیە حەزم لەم جیازی لە بەرەوەی هەشت channel ە، six buses، خو 12 track بە digital ئەگە بتێ ئەتوانی بۆ من extend یکی بۆ 12 track، بەڵام من ئیسفادە لە هەشت channel ەکەم. ئێستا پێشتانە لەم ئەو هەشت channel ە چی لەسەرە. شش دانە analog output ی هەیە. Okay، ئەم شش دانە analog output زۆر گرنگە. Okay، هەچ analog output ێک ئەمە پێوتێ direct output. کاک سەرکەوت، direct output بۆ نمونە گەر تۆ جیازێکی تر هەبێ ئەم direct output انەی بۆ بنێری. Okay، ئێستا بۆ نمونە با واز لەمەیان بێنین، ئەی سرویەکە واز لێ بێنین. لێرە ئەم MixPre 10 ئەمە زۆر زۆر، یعنی زۆر حەزم لەم جیازەیە، جیازێکی وردی باریکی زۆر باشە، ئەوژە Sound Device ە، بەڵام ئەمانە MixPre series یان پێوتێ، زۆر باریکن. زۆر کەس کە cameraman بێت بە تەنیا خۆی بڕوا بۆ شوێنێ کامێرە و دەنگیش بکات ئەمە بەکارێنێت چونکە ماتوانین mount ی کەی لەژێر کامێرەکەتەوە وەشوانی دەنگیشی کە یعنی هەم sound recorder یش بەکارێنێ هەم cameraman یش بەکارێنێ. بەڵام ئەوەی بۆ شێوەی من بەکارێنم ئەم دوانەیە بێکەوە ئەم دوانە کاک سەرکەوت بۆ بەکارێنم بێکەوە ئەمە full digital ە. ئێستا باسی digital و analog یش ئەکەین. ئەمەی خوارەوەتوانی بڵێ analog ە. Analog ئیسفادەی زۆری هەیە. دوایی زۆر زۆر بەباشی بۆتان باسەکەم بۆچی analog من زۆرم حەز لێیە وەک لە digital. بەڵام ئەم دوانە بەیەکەوە هەموو direct out ەکانی ئێرە ئەم پێنج channel ە ئێرە direct ئەیرێ بەم دانە دانایرێ بەم channel انە. So لێرە mixer record دەکەیت mix ێکی ژەنێریت okay؟ بەڵام لێرەش multi track record دەکەی لێرە mix ێکیش record دەکەی. یعنی لە دوو شوێن record دەکەی mix یش record دەکەیت و multi track یش record دەکەی. So کاتاکەوێتەوە سەر بۆ نمونە کابرای director ئەگەر حەزکا mix ی کاتەوە یا شتێک لەو بابەتە. ئەگە sound mixer ێکی باش بی پێویستی بە mix کردنەوە نییە بەڕاستی ئەگە sound mixer ێکی باش بی. بەڵام ئەگەر بۆ نمونە بیرە نەبێ فریانەکەوی لە بینی لە مناقەشێکی پێنج مایکرۆفۆنیە بتانی کۆنتترۆلی تاو بکەیت یا ئارەوا پێویستی بە multi track ەکە بێ بۆیە دوایی لە Pro Tools ا بتانی خۆ ئیشی لەسەرکەی. So ئەمەی کە بینن ئەمە دەست زەریگە لە کوردستانە هیچ شتێ دەست ناکرێت. زۆر بەداخم بۆ ئەو هەموو گەنجە زۆر بەداخم بۆ ئەوەی ینی جاری وایە ڕقم لە خۆمە بێتەوە کاک سەرکەوت کە بۆ نمونە من ئەتوانم access م هەبێ بۆ ئەم جیازانە بەڵام گەنجێک کە لە کوردستان زۆر زۆر لە من زیرەکترە زۆر زۆر لە من بەتواناترە زۆر زۆر لە من تەماحی زیاترە ناتوانێت هیچ شتێ لەم جیازانەی دەستکەوێت. So بە بڕوای من بۆ یەک ئەمانەتان پیشانەیەم لەبەرەوەی بزانن کە ئەمە گۆڵەکەتانەتەوە بێ بۆی بڕۆن چون منیش وەکو ئێوە بۆی ڕۆشم وەکو پێم وتم 21 دانە ساڵە من هیلاکە بووم لەم مەجالەیە. So من نەوەستاوم. ئەمەی کە بینن هێشتا upgrade ی ما زۆریشی ما بەڵام ئەمەی کە بینن ئێوە پێویستان بەمە نییە. ئێوە F8 تێکتان لەبەر دەسایە Zoom ێکی F8 تان لەبەر دەسایە ئیشی exactly ئەمە بۆکە time code دەوێت time code لە هەردووچیان هەیە. هەشت channel دەوێت هەشت channel لە هەردووچیان هەیە. You know what I mean? Like جیازی like هینی دەرەوەی پێوەکەی باتری دەرەوەی پێوەکەی باتری دەرەوەی پێوەکرێ. You know بازم نازانم ئەگەر زووم دوو SD card ی تێ بکرێ بەڵام ئەمە باشەکەی ئەوەیە کاک سەرکەوت USB-A C4 for SD remote. ئەمە زانی چۆنە؟ 256 گێگا با internal SSD کارتی هەیە یعنی خۆی لە ناو خۆیان SSD کارتی هەیە زۆرم حەز لەوەیە. بەڵام ئەوەی ئێستا نامەوێ مەسە باسی کەم چونکە تۆ باسیەکەی بەس یەک پرسیاری کاک ئەحمەد ویستم بڵێم. با بڵین لەم سیستەمەی ئەوەی ناوەڕاستیان نەکەوەی سەرەوە. بەڵێ. لەو سیستەمە مارکەکان چین؟ کام مارکانە باش؟ ئەمانە هەمووی sound device ن. ئەمە کاک سەرکەوە پرسیارێکی باش بوو ئەویش sound ی ئێستا کە بۆ نمونە من نمونەکان sound device ە ئەکەوێتەوە سەر sound recordist ەکە خۆی. ئێستا بۆ نمونە دنیا براندی تر هەیە کە زۆر ئیشی باشترە لە sound device بۆکە بەس ئەکەوێتەوە سەر تۆ بە کامیان مرتاحی. ئێستا بۆ نمونە من مرتاحم بە هەموو مۆبایلەکانم ئەوەیە سامسۆنگ ئەندرۆیدن. هیچ کاتی حەزم لەوە نەبوو iOS م هەبێ ئەپڵم هەبێ. ئەمی هەر عینی شتە بۆ من. من حەزم لە sound device حەزم لە زاکسکۆم و زووم و تاسکام و ڕۆلاند و هەموو ئەوانی تر نییە. یعنی حەزم لێ ئەمە بەکاربێنم. ئەگینا نۆماد هەیە نۆماد زاکسۆمەکە هەیە باوەڕە بێ نییە زۆر زۆر لەم پێشکەوتوترە و زۆر بچووکتریشە. یعنی هەتا وایان لێ کردووە slot ی wireless ەکان ئەچێتە ناوی و هەشت دانە چەنە wireless هەیە بە بێ ئەوەی wireless receiver ەکە ببینی. ینی شتی زۆر باش دروستکراوە بەڵام ئەمەی کە ئێستا ئەیبینی ئەمە من حەزم لەوەیە بەکاریێن زۆر ڕاهاتوم پێی ڕاهاتوم بەوەی کە sound device. تاسکامەکە کە وەریشی زوومەکە ئەوەی کە لەم مواسەفاتەیە بێت بالضبط بالضبط. یعنی بە تاسکامی ژەتوانی ئەمە بکەی. یعنی بە تاسکام DR680 هەیە نازانم بینی بێت یان ئەو DR680 هەشت channel ە. ڕاستە تۆزێ access ی بۆینەکە تۆزێ قورسە لە بەرەوەی لە تەنیشتۆی و نازانم چیۆمانە بەڵام هەر ئیشەمە بۆکە. بەس یەک شت بێ بڵێم لەسەر set لێرە یعنی بە جیازی واوە کاتیشتە سەر set حسابێکی ترە بۆکەن وەک لەوەی بۆ نمونە بە تاسکامێکەوە بچیتە سەر set. یعنی شتەکە لێرە کاک سەرکەوت دڵنیام تۆ لەوە تێگەیشتووی. لێرە کاچیتە سەر set کابرای ڕووناکی کابرای گافە جیازەکانی تۆ زانێت. یعنی ئەزانێت چی بەکارێنی. زانێ و پرسیارش لێ بزانێت چیت پێیە. بزەبت یعنی ئێستا من تازە کۆبوونەوەیەکمان کرد، هەر هەمانش بۆ documentary ێکی ترە، هیوادارم ئەوە budget ەکەی بۆ جێبەجێ بکرێ. یعنی producer ەکە دانەدانە لەگەڵمان کۆ بۆ بەس بۆی بزانە چی بەکارێنیتەوە، بە presentation ێکی وەکو ئەمەی ئێوەم بۆ ئەو کردە، پێم بوت هەرچی چی بەکارێنم و لێشێ زانی، یعنی ئەیزانی بۆ نمونە چی بۆچی باشە و کوێ و چ جیازێ باشترە و تازەترە، چۆکە جیازی تازەتر پێ مەبەستێتی بە شتێکی quality بەرز تۆمار کرێ و ئیشی پێیەتیویش. نەگەرەوەش کاک سەرکەوت کەی نێرە بۆ نمونە بۆ نێتفلیکس، ئێمە زۆربەی ئیشەکانمان نێرین بۆ نێتفلیکس چونکە پارەکە لەوێ. کە نێرە بۆ نێتفلیکس ئەو document ە، ئەو document ێکی نێرە لەگەڵ هەموو information انی تیاسەوە، کابرای نێتفلیکسە بێ بیبینێ بزانێت چی بەکارهێناوە. ئەژی نەخۆم و ئیشە ناکەنە سەر نێتفلیکس. هەر لە فستیڤاڵەکانیشە، لە فستیڤاڵەکانیشە حساب بۆ جیازی دەنگەکەکەن. بزە لای خۆمان. بۆ نەوعی کامیرەکە، بۆ دەنگەکە، بۆ هەموو شتەکانت، بەڵێ. بەزەبت تۆ ئەمەی کە بینن ئەمە هەمووی لە جانتاکەمان نییە، یعنی ئەمەی کە بین لەوەی ئەم دوانە بەیەکەوە بن، ئەم دانەیە بە تەنیایە، چون ئەم دانەیە ڕاستەکەی ئیشی هەردووشیم بۆکە، بەڵام ئیش هەبووە بۆ نمونە زیاتر ئەو ئیشی ڤیدیۆی ڕاضە و شتەکان جاریوا بۆ نمونە سێ هەش دانە instructor و شت هەبووە، چەند مایکرۆفۆنێکیش بۆوانەوە بۆ کە training نەکەن بۆ interaction و ئەم شتانە، هەمووی بە جیا record دەکەی، کە فرای mix ناکەوی کاک سەرکەوت، باوەڕ بێ کە 10 channel ە هەبێ فرای mix ناکەی، مستحیلە فرای mix کەی، مەگەر فرای mix ناکەی. So بێ multi track record کەی، بەس ئەوەنەی بزانی کە دەنگ هەیە مەزبوطە تا عیبی نییە تر record کە. So ئەو کاتانە چی یەکەم ئەم دوانە بەیەکەوە کاک سەرکەوت relationship ێکی زۆر باشیان هەیە بێکەوە، یعنی عیلاقاتێکی زۆر باشیان هەیە بێکەوە. هەردووکیان بە BNC بە کەیبڵ ڕەبتیانەکەی بێکەوە، time code هەردووکیان lock ە بن بێکەوە، jam ە بن بێکەوە، یەک record لێراکەی ئەمیش record دەبێ. ئەگەر هەشتی ئێرە بەکار بێنیت و چوار ئێرەش بەکار بێنی، 14 channel بەیەکەوە lock بوون. جا ئەمە ئەم 14 channel ە بەیەکەوە app ێک هەیە بۆ Sound Device پێوترێ Wingman. Wingman کاک سەرکەوت زۆر مهمە. Wingman جاری وایە منە بینی لەسەر set لەسەر مۆبایلەکەمم بەسەرینەکەەوە، بەس خەڵک وازانێ لەسەر فەیسبووکوانم، بەڵام لەسەر Wingman م. Wingman ئەگەر لێرە پیشانتان بم، هەر ئەمە Wingman ی پێڵەن، ئەمە Wingman ە کە ئەمە ئەکەیتەوە جیازەکە و داگیرسا بێت یەکسەر connect ە بێ بە جیازەکانتەوە. So چیەکەی؟ هەموو take ەکان، هەموو scene ەکان rename ەکەی، هەمووی، حتا track ەکانیش record، هەمووی rename ەکەی. بۆ نمونە کاک سەرکەوت لەسەر channel ی دووە، من لەسەر channel ی چوارم، هەمووی rename ەکەی. ئەو information ە چێتە ناو Poly Wave ەوە. بیرتان نەچێ Sound Device ئێستا Poly Wave produce ەکە. Poly Wave با Poly Wave ڕوون کەمەوە کاک سەرکەوت، Poly Wave زۆر زەرورە ڕوونی کەمەوە. هەتا نەکەوت rename یش با بڵێن ناو لێنان، یعنی ناوی لێنێ. بەڵێ. Poly Wave. دەریکە مستەڵاحاتەکان rename و ئەم شتانە تەبعەن بێ بیزانی تۆ کۆمپیوتەر بەکارێن، زۆر بێ rename rename هەر rename مەگە کۆمپیوتەرەکە کوردی بێ. کۆمپیوتەر بەکارێنی لە کاتی مۆنتاجە، لە کاتی هەموو ئیشەکانتە لە دەنگە تۆ بە ئینگلیزیەکە بزانیت. بالضبط. هیچی نییە بە عەرەبی هەر نییە. Poly Wave باشی Poly Wave ئەوەیە کە بۆ نمونە جاران دک جاران هەر 6 ساڵ لەمەوبەریش کە record دەکرد، بۆ نمونە ئەگەر هەشت channel record کردە، وابزانم وشەی بۆ نمونە زۆر بەکارێنم کاک سەرکەوت، ئێستا هەر این بوون چکە زۆرم پێ بێڵم هەر ئەڵم بۆ نمونە بۆ نمونە بۆ نمونە. ئەوە خەریکاڵێمەوە بۆ نمونە ئەمێ نەیڵێم. Poly Wave هەتا 6 ساڵ لەمەوە بە Poly Wave یش ئەوەنە popular نەبوو کە بە تاسکام یا بەم Sound Device ەی خوارەوەش یا بە ڕۆلاند یا بە وازم F8 یش Poly Wave record ناکا، ئەگەر هەڵە نەبم F6 یش نایکا وابزانم، ئیتر نازانم، ئێوە ڕاستم کەنەوە لە comment و شتەکانە ئەگەر هەیبوو. Poly Wave ئەگەر هەشت channel record کردا پێش Poly Wave هەشت دانە track یایتێ، هەشت دانە track ئەبوایە ئەو کۆدەی لەسەر ئەو track ەیە لە ناو پێپێک بوو نووسایەتەوە، بوو نووسایە take ی یەک scene یەوە کۆدەکەی ئەوەیە، جا کۆدەکە جا پێنج ڕقم بوو، شتێکی بوو زۆر ناخۆش. ئێستا ئەمە توانی rename ی کەی و Poly Wave یشە. Poly Wave ەکە چێکە؟ هەشت دانە track ی mono stereo هەرچیەکە هەیە ئەیکاتە ناو یەک wave file ەوە، یەک wave، یعنی کە ئیبینیت باوەڕ بێت direct ە هەبوو ڕۆحی چووە تەلەفۆنی بۆکەمەوە. فیلمێکمان کرد لەم ماوەیە، نازم نای فیلمەکەم بین نییە، director ەکە لە بارەی Poly Wave نەیبیست بوو کاک سەرکەوت. کە track ەکان ما پێشەوە sound recordist ێکی تر لێ بوو sound device ە وازم 788ەکانی پێ بوو. ئەو track انەی هەبوو یەک paper ش یا بوێ وتبووی ئەمە هەموو ناوی track و شتەکانە و ئەمانە و ئیتر خۆ هینیکە sync یکە. So کە منی ئامێ بینی بوو یەک file بوو، یەک دانە file بوو، تێگەی ئێزانی شەش مایکرۆفۆن بەکار هاتووە. So چی کرد؟ تەلەفۆنی بۆ کردم، داوای ئەوەی کروتی کوا عینەکان، کوا ئەو paper انەی کە نووسراون. وا داوات لێکە. داوای کرد وتی کوا نووسراوە ئەم شتانە؟ وتی بەس یەک file یشە بینم، هیوادارم مایکرۆفۆنەکانی تر record کرابێت. کاک سەرکەوت لێرە، بەخوا کاک سەرکەوت ڕۆی یاواش یاواش بۆی. کاک سەرکەوت بە یاواشی ڕۆی بۆی. جیازم بێنم کاک لەگەڵتان کاک ئەحمەد جان، جیازم منیش بۆی پێت پێشان بەم. بەڵێ. دەزەکان خۆش. ئەوەی دەگەڵتان. بەڵێ. بەخێر بێتەوە کاک سەرکەوت. چاوەکەمی. So لە Poly Wave لە باتەوەی هەشت دانە track ببینی لە ژێر یەکا و بە کۆدێکەوە بە پێپەیەکەوە لە ناو Poly Wave ەکان نووسراوە scene ی 12، کە scene ی 12 ئەکەیتەوە، بۆ نموونە scene ی 12 take ی یەک، کە scene ی 12 take ی یەکەکەیتەوە هەر هەشت دانە مایکرۆفۆنەکە، هەر هەشت دانە track ەکە لە ناو Poly Wave ەکە. بەڵام بۆ نمونە بە چی کردەوە؟ بە Pro Tools کردەوە. بە ئەگەر بۆ نمونە بەس play کەیت، ئەوتمەوە بۆ نمونە ئەگەر بەس play کەیت دوو track ە گوێ لێ بێ، چونکە left و right خوێنێتەوە. بەڵام ئەگەر بیکە ناو Pro Tools ی Adobe Audition ەوە ئەوە شتێکی تراوە، ئەو کاتە هەموو track ان بێکەوە بین. ئەگەر دەدانە، ئەگەر 20 دانە مایکرۆفۆنیش بەکاری ناوێ، 20 دانە track لە ناو Poly Wave ەکە بینی. ئەوە سیستەمێکی زۆر زۆر باشە. کاکسەکەەوە تەما بوو چیمان پیشانی با سێری. ویستم بڵم مەها من لێتەوە دیارە ئێستا؟ ئێستا لێمەوە دیارەوە، گەورەشمان کە بۆی هەموو کەس بیبینێ. من ئەمە بەکارێنم. Zoom A16 ئەی ئەوە زۆر زۆر باشە، ئەوە بۆ sound card باشە، sound card. ئەوەی کە ئێستا تۆ باسە کرد لێرە هەیە، track ەکان یەک بە یەکە بۆ جیاکاتەوە، ئەمە 16 track ە. بەڵێ، بەس کە دوای export ەکەی کاک سەرکەوت 16 track بە جیاجیا داتێ، یعنی لە ژێریەکان. بە جیاجیا داتێ. ئەمە band ی سەفەریشە، خۆشە، یعنی SD card ی بۆ بەکارێنی، USB بۆ بەکارێنی، ئیتر هەموو هینەکانی هەیە، هەتا digital یشە با بڵین. لە هەمان کاک ئەحمەد جان هەنێ لە band ی music ەکان جاری وایە نوێ live record کەن. وایە. ئێستا live record ئەمە زۆر زۆر باشە. بالضبط. هەموو track ەکانشیان بۆ جیاکاتەوە. بالضبط. ئەوە توانی وەکو audio interface یش بەکاری بێنی، ئەوەی بەدەست کاک سەرکەوتووە وەکو توانی بەکاری بێنی، یعنی توانی digital DAW بێت بۆ نمونە بۆ software ەکە و A16. بەس من بزانام A16 Poly Wave record ناکا، Poly Wave، چونکە Zoom ەکان کێشیانەکە Poly Wave هەیە حالیان. Poly Wave کۆکردنەوەی file ەکانە، یعنی بۆ نمونە ئیشەکە بۆ ئاسانەکە، ئەڵێ دەدانە track پێویست ناکات تۆ دەجار sync ی کەی، یەک Poly Wave sync کە بەیەکەوە لەگەڵ ئەو scene ە هەر دە track ەکە لە ژێرەوە scene ە بێت. ئەوە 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 باشەکەی Poly Wave. بگەڕێمەوە پرێس. خۆتی بەجێڵم بگەڕێمەوە بۆ present، بگەڕێنەوە presentation ەکەم. بەڵێ بەڵێ، بگەڕێنەوە دەکەم. PowerPoint دەکەم لەسەر میکسەر و ئەم شتانە. وەکو پێم وتن کۆمەڵە ناوی کۆمەڵە گەنجە زمانە کە sound recordist ن لێ ئەم قسەیە ڕوبەڕوو ئێوەکەم. کارینی خۆشەویست، نامۆی زیرەک، کاگاوژینی ڕەفیقی، کاکە هێڤار، هەمووتان، هەموو ئەو sound recordist انەی کە لەوێن، باوەڕتان هەبێ، باوەڕتان هەبێ ئەو توانایی کە لە ئێوە وجودی هەیە، ئەگەر جیازی ئاوا بکرێتە بەردەستان ئیشی وا ئەکەن لە هیچ لە هیچ شوێنێ لەم وڵاتانە نەکرابێت. دڵنیابن، دڵنیابن، بەس تەنها پێویستان بە ئەوەیە کە یارمەتی زیاترتان بیرێ. دوایی پامی زیاتریشم هەیە بۆتان. داوای لێ بکەم ئەگەر ناوی ترم بیر نەبوو، بەڵام ئەو ناوانەی کە وتم زۆر بە بەردەوام پرسیارەکەن، بە بەردەوام حەزەکەم بچنە پێشەوە، بۆیە حەزم کرد ناویان بێنم. ڕاستەکەم کەوتە خوارەوە کاک سەرکەوت لە دوا، بەڵام زۆر تەبیعیە. هی تۆ بووی، من نەکەوتم. من کەوتە خوارەوە، زۆر ئاساییە. ئاساییە، ئاساییە. کاک سەرکەوت گیان، جا بچینە سەر lav. سەری من پێی مەڵێن نیک مایک، وەڵی نازان بۆ پێڵێن نیک مایک، کێ فێری کردوم پێی بڵێن نیک مایک؟ شتێ نێ ناوی نیک مایک، بەستان لە ملە نێکە، نیک نییە، پێی مەڵێن نیک مایک، یا لاڤە یا لە پێڵە. دڵنیام کاک سەرکەوت لای ئێوەش یا لاڤە یا لە پێڵە، یعنی هەر ئەو دوانەیە. من زیاتر لاڤم بیستووە، نیک مایکم هەر نەبیستووە. بالضبط، خۆی لاڤیش کورتکراوەی لاڤەلیەیە. Okay، ئەوانەی کە من بەکاری ئێنم ئەم مجموعەیە لە time لە جانتاکەمە. ئێستا پێتان ئەڵێم دانە دانە ئیشی چییە. Okay، ئەمەی کە لەم لێرای بێنن، نازانم ماوسەکەم ببینن کاک سەرکەوت؟ بەڵێ بەڵێ، Sennheiser ەکانە، بەڵێ بەڵێ. منیش لەوانەم هەیە. ئەمەی کەی بین ئەمانە G3 ین، کۆنن، ئێستا G4 هەیە. G4 ەکان باشترن، گرانتریشن. ئەم G3 یانە بۆیە من هێشتومەتەوە لە بەرۆی وڵی سوودی هەیە، وەکو backup ی سوودی هەیە. یعنی ئەگە بزانی بە باشی scan ی بکەی، باوەڕ بێ ئیشی Wisycom و ئەم شتانە بۆ 400 دلارە دانەی. بەس ئێستا سعری ئەمە و پێ بڵێ ئەو کاتە ئەزانی بۆچی پێم بەسم کۆنەکەی کە تۆینەکەی وا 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 وا. ئەڵمانی و نوعەتەکەی باشە و Sennheiser، کاک سەرکەوت، Sennheiser brand ێکی زۆر مەوسوقە لە هەموو جیان، شوێن و دوو شوێن نییە. ینی بەس ئێستا من ئەمەم هێشتۆتەوە. Okay، ئێستا پێتاڵم ئەمەم بۆچی هێشتۆتەوە، بەڵام هاتم سێ دانە لەم سیستەمەم کڕی کە هەرەوەی مابوو گورچیلە خۆمی بۆ فرۆشم، چکە زۆر گران بوو. ئیشی زۆر زۆرم بۆ کرد تاکو توانیم سێ دانەی تەواو کڕم، چکە بەڕاستی زۆر گرانە. ئەمانم بۆ کڕی، ئەمە هەمویان UHF ن، Okay، ultra high frequency ن. لەبەرەوە کڕیم لەبەرەوەی وەکو پێم وتی، یعنی ئەکرێتەوە سەرەوەی کە ئەو kit ەی کە پێتە چەنێ professional ە بۆیە بتوانین لەگەڵ set ی گەورەترا ئیشکەی، چونکە ئەگەر بەمەوە بمێنیتەوە بەڕاستیە بۆە هەر دیعای ماکدۆناڵ و بۆ نمونە promote ی ئەندامە و ئەم شتانەمان بکردا. بەڵام کە ئەمە set ێکی وا پێ بۆ نمونە ئەتوانی apply کەی بۆ هەموو documentary انەی کە Netflix و Stan و Hulu و هەتا Disney Channel ەکە ژێ، ئەو ئەوانیش پیچیان کردو بۆ مۆزوعێک، یعنی ئەتوانی ئەوە بکەیت. ئەوەیە مۆزوعەکە. و دوایەوەش ڕاستی بوێت کە گوێ لە ماگریت و گوێ لە واگری شتێکی ترێسە پێتان ئەڵێم. مشکلەی G3 مشکلەی phase ە، phase. دوایی بە بوازحی بۆتان باسەکەم بۆ چی G3 مشکلەی phase ی هەیە، چونکە ئەو frequency ەی کە لەگەڵ وایفای تێکەڵە بێت یەکسەر تووشی phase دەکات، تووشی کێشەی phase دەکات، تووشی کێشەی delays، delay ەکی زۆر دەکات. ئەوەیە مۆزوعەکە. بەڵام ئەمەی کە لێرە بینن ئەمە receiver ەکەیە. ئەم receiver ە dual channel ی پێڵێن، dual receiver ە، یعنی بڵین دوو دانە لەمانە وەرەگرێت. من وابزانم سێ دانم لەمە هەیە، دوو دانم لەمە هەیە. ئەمە دوو باتری double A خوات، double A، دوو باتری double A خوات، یەک تۆزە بچووکترە لە Sennheiser ەکان. باز وڵا بۆیان مەجموعەیەکم حاضر کردە پێیان بەنا، بەس بە ڕسمەکەی بێنن. بچووکترە، باریکترە، بەڵام ئەوەی کە حەزم لێتی دوو دانە لەمەیە یەک باتریە خوا. بۆ نمونە لە کاتێکا talent ەکە و جلێشی لە بەرابێ ناتوانانی transmit ێشی قەڵەوتر بشاریتەوە تایە، بۆ نمونە کابرا ڕاکە یا شتێ لەو بابەتە، transmit ێکی بچوشی پێ بکەین باشترێکە. ئەمانە یەک باتری خوا زۆر بچووکن، زۆر بچووکن، بچووکترن لەمە. Sennheiser ش دروستەکە بە Sennheiser SK 1000ەکان دروستەکە، ئەویش هەر زۆر گرانە بەڕاستی. بەڵام ئەمەی کە لە خوارەوە بین ئەمە plug-on ی پێوترێ، بۆ shotgun بەکاری هێنین زیاتر. بەڵام ڕاستی وێت من زۆر بەکاری نایەنم، سیقەم پێی نییە. ئەزای بۆ؟ چونکە ئەگەر من خۆم ئەزای کەی بەکارێنم کاک سەرکەوت، ئەگەر boom operator م لەگەڵ بێ دوورەکەوێت. ئەگە boom operator م لەگەڵ بێ دوورەکەوێتەوە لێم، okay ئەڵم ئەوەی پێوە کە پێویست ناکە کەیبڵێکە بەدوا بێ من بەدوای ڕاکەم، okay داچێت. بەڵام من خۆم boom ەکە بەدەست خۆمەوە، جانتاکە لە بەردەم خۆمە، ئەتوانم ئەو یەکێ لەو کەیبڵە کێڵەکانی پێوەکەم و یەکوی تەلەفۆن وایە ئەوەی پێوەکەم و هیچ کێشەی نییە و مەزبوط و کاک ئەحمەد گیان، ئەگەر تۆ receiver و transmitter ەکەی Sennheiser ت هەبێ، ئێستا من هەردووکیم هەیە، ڕسیڤەر و transmitter ەکە، هەر ئیشی ئەو ناکات. نا کاک سەرکەوت ئێستا پێتەڵێم فەرقەکەی چیە؟ ئێستا ئەگەر بپرسی من ئەمە وابزانم سێدانم لەمە هەیە چکە یەت لەگەڵ پاکەکانایەت کەی کڕیت لەگەڵیایەتی. ئەمە ئەمە و ئەم دوانە هەردووکیان support ی phantom power ئەکەن. دڵنیام phantom power تان بیستوە. phantom power ئەو بۆ مایکرۆفۆنی condenser بەکارێنرێ بۆی کارەبایکی بۆ بنێرە ئیش کات، وەکو shotgun وەکو هەنێ لە ئەو مایکرۆفۆنانی diaphragm ی گەورەیە. دوایی زیاتر بۆتان باسەکەم. ئەمانە support ی هینەکەن، ئەو کارەبایەتوان بنێرن، ینی ئەو P 48ی تیا نووسرا P 48 لەسەر جیازەکان، ئەو P 48ی تیا. ئەمە ئێرە کاک سەرکەوت ئەمە Rode Newshoot ەی پێڵێن. داواتان لەکەم هەموو گەنجەکانی کوردستان دانێک لەمە بکڕن، هەموو گەنجەکانی کوردستان دانێک لەمە بکڕن، زۆر هەرزان، بەڵام باوەڕ بێت ئەمە خەریکی فیلم سازیش نی هەر بیکڕێ. باوەڕ بۆ Zoom، بۆ Zoom. ئێستا تا من ئەو تا مایکرۆفۆنی بچوک بەکارێن، بۆ Zoom بەکارێن قەچێکە هەرە بێت. ئەمە ئەزانی بۆ کاک سەرکەوت ئەمە ئیشی ئەمە کات، باوەڕ بێت. یعنی ئێستا بەس plug one ەکە ئەمە نزیکی ئەچێتە نزیکی 3000 دلاری ئوسترالی، کاکاتە 2500 دلاری ئەمریکی. ئەوە ناکات تقریبا، نازانم بزەڵ چکە من بە package کڕین، بەس ئەمە نزیکی 400 500 دلار، 400 500 دلار. Okay، ئەتوانی phantom power بنێری، ئەتوانی باتری زیاد بکەیتە سەری، ئەتوانی بە power bank یشی پێ بکەی، digital یشە، یعنی هەردووکیان بێکەوە sync ە بن، lock ە بن بێکەوە، یعنی signal ەکەیان بێکەوە lock ە بێ بێکەوە، هیچ شتێک ناتوانێت interfere کا، یعنی وای فای نازانم چی، هەموو شتانێک لە دەوروبەر هەیە ناتوانێت interfere کا. So بە بڕای من ئەگەر بتوان هەمووتان جان. لەگەڵ Sennheiser ئاگونجێ؟ نا، ئەم لەگە Sennheiser ناگونجێ. بەس یەک باشی تر هەیە کاک سەرکەوت، ئەمە ئەم Wisycom انە ئەتوانی بەم Wisycom ە بە receiver ەکە بڵیت دوو دانە transmitter ی Sennheiser م بۆ jam کە بەخۆتەوە. So Wisycom م بۆیە حەز لێ حەزم لە Lectrosonic نییە وەکو لی Wisycom. Wisycom ئەتوانی پێی بڵێ Rode م هەیە، Rode م بۆ هینکە، بۆ sync ە بەخۆتەوە. ئەمە sync یانەکە، ئەمەیان هێنێ کێشەی نییە، ئەو frequency ئەو band ا دۆزێتەوە ئەچێتە سەر ئەو. بەڵام Lectrosonic ئەوانی تر بووان نییە، بۆیە حەزم لە Wisycom ە. جا لەبەرەوە داواتان لێکم دانی لەمە بکڕن، چکە ئەمە بەڕاستی ئەگە boom operator ە لە کوردستان دوو دوو ئیشەکەن، ئەو گەنجانەیە بێکەوە ئیشەکەن. ئەگە بۆ نمە boom operator ەکە و ئەمەی پێبێت و تۆ تەرکیز کردێتە sound recording و شتەکە و بەڕاستی زۆر زۆر سوودی لێبێنن. ئەمەش خۆ هەر عینیەوە ڕسمی سێرێگەڵێ ئەوە خۆ هەر ئەوە تێگەی، بەڵام ئەمە support ی ئەو P 48 ناگە phantom power ەکە. نازم Sennheiser ئێستا هەیەی، ئەوانی دروستیان هەر هەشی بووە پێشتریش کە بتوانێت support یەوەکە، بەڵام ئەوەی کە لەگەڵ G3 یەکان ئاەت هەرزانەکان بڵین support ی هین ناکە، phantom power ناکە. ئەمانە هەمووی بۆ مایکرۆفۆنی dynamic هەبن. Dynamic پێویستی بە کارەبا نیە. Dynamic دڵنیام لە dynamic و condenser ئازانن، dynamic پێویستی بە کارەبا نیە. ئەمە بۆ هینە بێت، بۆ dynamic ە بێت. ئەوەی کە بینیتان لێرە هەموو ئەوانە کە لە ناو جانتاکەی بنایە بە بەردامی. بەڵام شتێکی سیر لێرە هەیە، ئەمە زۆر زۆر گرنگە، حەزەکەم هەمووتان بیزانن. لەبەرەوە ئەمەم هێشتوتەوە لەبەرەوەی یەکدانە transmitter لەمە connect کە بە mono output ی mixer ەکەتەوە، یا بۆ نمونە بە یەکێ لەو output انەی پێویستی پێ نیە لە ناو mixer ەکەتا. ئەتوانی یەک دانە لە transmitter ەکە لە ناو جانتاکەتا بێ، ئەتوانی سێ دانە receiver ە لەم IFB انە، ئەمە یعنی ئەمەی کە feed ێکە نێرێ بۆ director بۆ producer مانە، ئەتوانی sync کەی بێکەوە. ئەوەی لە ناو mixer ەکەی تۆیە ڕوەیە، ئەوەی کە تۆ گوێ لێ لە headphone ەکە، director و producer و client ەکەی تر و هەچ کەسێ پێی خۆشە توانێت گوێ لێ بێت. یعنی بۆ ئەوە هێشتومەتەوە. ئیشێکی گەورەت بۆ کاوە زۆرە. بەڵێ، هیچ پرسیارەکە هەیە لێرە کاک سەرکەوت لەسەرم جیازانە ئێرە؟ من تا ئێستا لای خۆمەوە نییە، نازانم مەگەر دوایی برادران. ئەگەر هەچ کەسێ پرسیاریە بوو ئەوە ئەکەن. ئەمەی کە لێرە بینن ئەمە بۆیە panel ی Wisycom ەکانە. So ئەم Wisycom انە کە یەت ئەمەی بەجیا بێ بۆ بکڕیەوە، تا ئەگەر بیبینم پێوەیەتی ئەمەی بەجیا بۆ کڕی بۆی بتانی بە Hearos ی و بە mini XLR ەکان TF ەکان دەنگ بنێری بۆ mixer ەکە. ئەگینا خۆی ئەوەی پێوە نییە، چونکە ئەمە insert ەکرێتە ناو ئەو کامێرە slot ەی کە. بۆ TV و ئەمانە بەکارێنێ، هەر insert دەکرێتە ناوی، یا بۆ نمونە SL12 و SL6 sound device، بەبێ ئەوەی ئەو rear panel ەی لێ بەسی، هەر ئاوا insert دەکرێتە ناوی. چۆن بۆ نمونە RAM ی کۆمپیوتەرێکەکەیتە ناو motherboard ەکەەوە، هەر عینی شت یعنی بۆی دروستکە چێتە ناوی، ئەویتر digitally هەموو هینەکانە نێرێ، هەموو signal ەکانە نێرێ بەبێ ئەوەی کەیبڵ هەبێ physically. ڕاستەکەی من بە کەیبڵ هەمویانم sync کردووە، چکە جارێ پارەی ترم save کردو بۆی بتوانم ئەوەش update کەم. بەس کاک ئەحمەد، ئێستا باسی کەیبڵ کرد، ئەمانە با بڵێن کوردستانی خۆمان ئەگەر نازانم پێی بڵین wireless، یعنی بەبێ کەیبڵ. بەڵێ. ئەمانەی ئێستا ئیشی ئەوە ئەکەن، باسی کەیبڵ ناکەین، یعنی بۆی تێکەڵ نەبێت، خەڵکەوە نەبێت. جاران با بڵێن کەیبڵێکمان ڕەبتە کرد وایەرێک. باسی ئەو کەیبڵم کرد لە بینی ڕیسیڤەکە و میکسەرەکە، چکە تۆ هەر کەیبڵ هەیە لە بینی ڕیسیڤە و میکسەرەکە، ینا چۆن دەنگ لێرەوە چێ بۆ ناو میکسەرەکە؟ و ئەگەر بۆ ئەگەر SL6 و SL12 هەبێ، جارێ چاوەڕێکم lockdown کرێتەوە بۆی بتوانین دانێ بکڕین، چکاویش لەسەر demand ە بێ داوای کەی بۆ بنێرن. ئێستا لە دنیا، گەنجی ئازیز هەمووتان، لە دنیا ئێستا shortage هەیە، هەموو factory یەکان لە ئیش کەوتون. سەوگە بتێ sound device بکڕێ، بە دەستی دوو بکڕیت، چونکە تازە نییە، دروستی ناکەن. ئێستا هەموو شتەکان بۆ بە demand. Demand یعنی داواکاری. ئێستا من نازە بیرم ناکەیت ئێستا داواکاری کرد، داواکاریەکەیت پارەکە نایت. بۆ نمونە ئەڵێ 800 دلاری 3000 دلارەکەم بەرێ، 800 دلارەیت، ئەو deposit ی پێڵێن. تۆگەنن ئەو ناوەوە، ئیتر لەوەیە لە پێش منەوە جۆن و دەیڤد و کاک سەرکەوت و هەمووانی تر هەبێ، هەتا ئەوان جیازەکان وەرەگرن، جا سەرەی منێت و بۆ منی شێنێرن. ئاوا هەیە، یعنی ئێستا وای لات شتەکان هەمووی بۆ بە demand، وەکو جاران نەما یەکسەر بچی بیکڕیت، ئەوە نەما. بازار نەما، هەر یەکسەرینە. بزەوت بزەوت. ئەمەی کە لێرای بینی تۆ پێویست بە ویزیکۆم نییە لەوێ، پێویست بە ویزیکۆم نییە لەوێ. تۆ مادەم دەست پێەکەی، مادەم لە کوردستانی، جارێ پارێکی چاک پیا بکە، بڕۆ بۆ ویزیکۆم. Okay، پارێکی چاک پیاکە. داوادان لەکەم، هەمووانی بزنسی بچووکیان هەیە لەوێ، sound recording ەکەن، پارەکانتان save کەن بۆیە بتوانن upgrade کەن بە بەردەوامی. واز لە سیارەی جوان و مۆبایلی جوان و جلی جوان و ئەم شتانە بێن، ئەوانە سوودی نییە، دڵنیابە. پێویست بە جیازە، پێویست بە جیازە بۆی بزنسەکە و گەورەکەی so upgrade کە. ئەوەی کە ئێستا هەتا گەرەمەیە کاک سەرکەوت، ئێستا تۆ ئەمە هەیە وایە؟ بەڵێ. ئیشەکەتی پێڕوە. بۆ من زۆرەوە. تا okay، یەک سڕیتتان لەسەر G3 پێڵم، ئەگەر بتانێ sync ی کەم بە مەزبوطی بە بێوە interference بێتە ناوە کاک سەرکەوت. من ڕاست با تێبینیەک لێرە بڵێم کاک ئەحمەد گیان. ئێستا من بم با بڵین ئەو سەنهایزەرانە، سەنهایزەرەکانم هەیە، بەس کاتێک کە ئیشێک داوای شتێکم لێکەن لە quality یەک یان ئیشێکی کەی گەورەتری پێ بکرێ و بەڵام بۆ سەنهایزەرە نەبێ، ئەو crew ی ئەو فلیمە کاتێک کە داوای ئەوم لێکەن، گەلێ جار بۆم ئەکڕن، چونکە من خۆم بەکرێ پێ نییە. بەکرێ هێنە زیاتر. یا بەکرێ هێنین، لێرە بەکرێ هێنان هەیە، تر کۆمەڵە جێگەیە بەکرێ. بەس من مەبەستەکەم لە چییە؟ یعنی بۆت پەیا ئەکەن، یعنی بۆت ئەبێ بێ ئەو داواکە من ئەمەم هەیە، بەڵام ئەو داوای quality باشتر ئەکات یا شتی باشتر ئەکات یان بە ڕێگایەکی باشتر. بەڵێ، فەرموو. بزم خۆی لێرە ئێستا بۆ نمونە من ئەگەر بچمە سەر set و پێویستم بە دەدانە لەم مایکرۆفۆنانە بێت لێرە، okay، دەدان لەم مایکرۆفۆنان، زۆ کاتا بێ بچم دوو دانە ڕیسیڤە و پێنج دانە transmitter ی تر hire کەم بۆ ڕۆژەکە، لەوەیە 500 دلار بکەوێ لەسەر من، بەڵام ئەو 500 دلارا چێتە سەر invoice ەکەەوە، ئام پارەی 500 دلارەکەیان تۆ بەس ئەوانەی لەوەیە. تۆ بەس بێگاریەکە یا پێڵم بێگاری بەزەوە بەرەکەوێت، چکە چی هێنی تۆ چی بیتەوە. وەرەگری حەق نییە بەسەرەوە. متواقی خۆ وەرەگری، بەڵام بەڕاستی من نام ڕیسیڤێک و دوو transmitter ی تر بکڕم کە کاتە نزیکی 1000 دلار، سێ دانەم کڕی، وەکو پێم و دیارەوەی ما بوو گورچیلەی بۆ بفرۆشین. بەڕاستی زۆر گرانە، ینی 21000 دلار یا 22000 دلار بە بێەوەی مایکرۆفۆنیشی پێ بگەیسە مایکرۆفۆنەکانی دامشانێم، ئەمە هەر transmitter و ڕیسیڤێ، ینی زۆر زۆرە بەڕاستی. من هەر نایکڕم کاک ئەحمەد جان ئێستا، چونکە بەکرێ بێنم. بەکرێ بێنی باشە. شتەکاندا ئەو بەردەوام شتی تازە ئەیانێ، شتیە کە تازە دێتە بازاڕەوە ئەو ئەیهێنێت. من بیکڕم دوای چەند ساڵێکی کە باوی نامێنێ، نەک باوی نامێنێ، وەرناگیرێ. Upgrade، upgrade ی تازەیە. باشتر دێتە پێشەوە. بەڵێ. بەس کاک سەرکەوت، ئەکرێ ئەم قسانەی ئێمە بۆ نمونە business idea یەکی باش بێ بۆ یەکێک، بۆ هونەرمەندێک لەوێگە بێ بۆ نمونە sound kit ێک نزیکی 60 70 هزار دلاری تا خەرج کا و بیا بەکرێ لەوێ و جازەکانی هەرمێنێتەوە و ئەشوانە پارێکی چاک پیاکە. بەڕاستی و business idea یەکی باشە ئەگەر هەچ کەسێ حەزی لێ بوو، نزیکی 70 هزار دلارێکی تێچێت sound kit ێ دروستکەیت و بێ بەکرێ، دڵنیا پارەکەی پیاکەیتەوە. بەس نازانم. پارەکەی پێیاکە و شتێکی کەشێ کاک ئەحمەد جان، ئێستا خۆ ئێمە لەو جیانی کە ئەم ئەجیزانە دەن بەکرێم، ئامێرانە دەن بەکرێ، خۆ با بڵێنەوەی کە تازەکە دێت کە بە مواسەفاتی تازەی ئەو گرانترە، بەڵام ئەوانەش ماون کۆنەکان ئەو بە هەرزانترە، ئیتر خەڵکێ ئەوە ئیشەکەی بەوە ڕوا هەرزانەکە بە. ئەگەر بۆ نمونە کاک سەرکەوت بە من بڵێ دوو مقابلم، دوو کەسم هەیە دانیشتم بێکەوە مقابلەکەم بێکەوە من و شوێنەکە کوێ کاک سەرکەوت؟ شوێنەکە ماڵی خۆمانە یا ستۆدیۆیە؟ یا ئەگەر ئاتەم بڵێ ماڵی خۆمانە زۆتر دڵ ئەمینترە من، چکە ستۆدیۆ interference ی زیاتری تیا، وایفای و عادەتەن لە city یە بورن، عادەتەن لە city و لە مەنتیقانەی. بەڵام ئەگەر کاک سەرکەوت پێم بڵێ لە ماڵی خۆمایە، مقابلەی کەسێکەکەم، هەر دوو مایکرۆفۆنمان بەسە، یەک دەنە خۆم تێک نایەم، نە پێویستی بە ویزیگۆمە نە بە هیچ شتێک، پێویست بە دوو Sennheiser بیوم لەگەڵ خۆما لەگەڵ یەک sound record، ئەتوانم Zoom ێکی H6 بەرم لەگەڵ خۆمە، دانیشم بە دیاریانەوە و دوو receiver و دوو transmitter و هیچ کێشەم نییە، جوانترین مقابلەش record دەکەین، یعنی هیچ کێشەی نییە. یعنی خۆ ئێمە ناڵێن کە بوویزی کۆمە هەبوو بە حیاتی Sennheiser بەکامێنە، نا ئەسڵا من جاریا زۆر زۆر مەجبوری Sennheiser هەم کە بچمەوە بە لای Sennheiser. ئەکەوێتەوە سەر بڵێ نازانم چۆن شەرحی کەم، خۆزگە هەموو ئیشەکە ئیشەکە پێویستی ئیشەکە چەنە، چی ئەوێت، ئەوە زەرورە. بە جۆرەیە بچینە سەر page ی داهاتوو، چکە زۆر page مان باوەنایە بڕۆین بەخێرای. ئەو shotgun انەی دایم پێمە ئەمانن، یعنی زۆرم خۆشیان، هەر هەمویان، هەر هەمووشیان هەرێکە و ئیشێکی تایبەتم بۆکەن. ئەمەی کە لێرە بینن ئۆدیۆ تەکنیکات، تەبان دوایی ئەمانە کە بە سەریعی باسێکم من بەس ڕاستمدان پیشان نایام، دوایی باسی acoustic ەکەین، باسی ئەوەکەین کە چۆنە مایکرۆفۆنانەم کڕی بۆ لەمە دوا. تۆژەگە ویستی ئۆدیۆ تەکنیکا بکڕی، خۆ تۆ بە من ناڵێ عادی دەنگێکم بۆ record کە بۆم نێرە بزانم دەنگی خۆشە، چونکە گوێ قەت ڕاستی پێ ناڵێ. حەزەکەم زانی گوێ بە حەیاتی ڕاستی و پێ ناڵێ، چونکە بە پێی مەزاجە، بە پێی مەزاجە و بە پێی ئەو space ەی کە تایەت. ئێستا دەنگێک لە ناو ئەم ژوورەی منە کە هەچی sound editing و شتە لەم ژوورەکەم فەرقی وەک لەو ژوورەی کاک سەرکەوت، هەمان دەنگ لە ناو ژوورەکەی کاک سەرکەوت play کە شتێکی ترە، دەنگێکی ترە، بە پێی acoustic ی ژوورەکەی گۆڕێت، بە پێی جەوی کاک سەرکەوتیژە گۆڕێت. کاک سەرکەوت ئێستا شەوە لە لای ئەو، لە لای من ڕۆژە، من تازە هەستاوم نەخەو، okay، mind ێکی fresh تر، هیلاک نەبوو هێشتا. کاک سەرکەوت هیلاک بوو، ئێستا شەوە، ئەسڵان ئەو بە شێوەیەکی تر گوێ، من بە شێوەیەکی تر گوێ. ئەتوای ئەگەر دیقەت بە ئێستا دوو سێ speaker، چوار speaker م هەیە لێرە، بەڵام زۆر اعتمادەکەمە سەرم ئەیای headphone انە. کاک سەرکەوت ئەمانە مارکێکی دانیمارکیە، لە کۆتاییە بەمە گوێگرم، چونکە ئەزانم acoustic ی ژوورەکەم لە ساسە نییە، لە ساسە نییە acoustic ی ژوورەکەم. لە مەجالێکیشە ڤیدیۆکتان بۆکەم بەس لەسەر acoustic ی ژوور ئەگەر پێتان خۆش بوو، چونکە acoustic ی ژوور زۆر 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 گرنگە. Okay، ئەوەی کە بەکارێن لێرە ئۆدیۆ تەکنیکا، ئەمە بەس پێوترێت dialogue microphone، ئەمە short shotgun ی پێڵە، ینی shotgun ی بچووک، shotgun ی کورت. ئەمە بەس بۆ dialogue، بەس بۆ dialogue، بۆ voice over ناچکە زۆر بەقوەتە بۆ voice over. بۆ dialogue یعنی لە ژوورەوەین indoor dialogue هەیە، بەس بۆ dialogue بەکارێنم. ئەمەی خوارەکەی بینن Rode NTG 3، زۆر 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 مەرغوبە، باوەڕە بێ، ینی هەرزانە بە زۆر مەرغوبە. ینی دوایی سەیری diaphragm و frequency response و SPL و هەموو شتانی تریەکەین. بەس ئەوە نەتان پێڵم کە دوو مایکرۆفۆن زۆر زەرورە هەتان بێت. ئەمە ئەگەر ئەمەتان نەبوو، ئەم Sennheiser ی ئێرە، ئەم Sennheiser ە گرانترە لەو زۆر. لە بینی ئەم دوانە با دانێکتان هەبێت، لە بینی ئەم دوانە یەکێکتان با هەبێت بە بەردەوامی، چونکە ئەم دوانە زۆر گرنگن بەڕاستی. زۆر کەس Sennheiser ی MK 416 بەکارێنێ، باوەڕە بێت دەنگی زۆر زۆر خۆشە. دوای سەیری frequency response و شتەکەشەکەین. ئەمەی کە لێرە بینن Rode NT4، شتێک هەیە پێوترێ مایکرۆفۆنی XY، XY، XY. So ئەو XY بە دوو دانە لەم cardioid ا کرێ، بە cardioid ە، بۆ dialogue یشە، بەس cardioid ە. Cardioid بۆ X Y بێ، دوای باسی cardioid زیاتریش ئەکەین. Cardioid بۆ X Y بێت، ئەم X Y چیەکەی؟ Stereo پێ record ەکەی، left و right پێ record ەکەی. کاک سەرکەوت دەڵێ حەزم لێ دەنگی سیارەکە لە left ەوە بچێ بۆ right، لە right ەوە بێ بۆ left. Okay، یا بۆ نمونە کابرا ڕاکە، حەزەکەم لە left ەوە بچێ ڕاکا بۆ right، دوایی بەکاری بێنی. من X Y ەک لە ناوەڕاستی ئەم دوو point ەی کە دیاریم کردووە بۆ ڕاکردنی ئەو کەسەیە بۆ سیارەکە، ئەم X Y دانم. بەس لە باتی دوو مایکرۆفۆن دابنێم، هەر NT4 بکڕە، خۆی X Y ە. حاضر، هەموو شتێ حاضر بیکەرە بینی ئەو دوو point ەی کە هەتا. دوایی تەبان لە ناو record ەکە تا بێ بە mono یەک، mono دوو، هەردووشی لە ناوڕاستە، لە center ایە. خۆ بە physically پێی بڵێ okay، mono یەک تۆ بڕۆ بۆ left، mono ی دوو تۆ بڕۆ بۆ right. ئەو کاتە ئەو هینەتاتێ، ئەو بعدەتاتێ، ئەو space ە تاتێ کە پێویستە پێی بوو. یعنی هەتا باسی ئەو مشکەیەم کرد. باشە کاک سەرکەوت، باسی مشکەکەم کرد، باش نییە؟ Okay، گەم مشکەکە ئەگە مشکەکە لێرا بێ ئاب بجوڵێت، گەر ئاب بجوڵێت، imagine ئەگەر ئەو NT4 ە ئا لە ژێرەوە point ی کەی بۆ سەر یا لە تەنیشتەوە point ی کەی بۆ هەردوو point ی لە چوان مشکەکە بەستراوە، باوەڕە بێ خۆشترین دەنگات، یعنی جۆ لێ ئاوکە کە ئەم سەر و سەرەکە. یعنی mic ی X Y یا دروستی کە دوو مایکرۆفۆنی لێک چوو، بیرێ نەچێت، دوو مایکرۆفۆنی لێک چوو. تکاتان لە یەکەم دوو مایکرۆفۆنی shotgun ی درێژ دامەنێن بۆ X Y، چونکە ئەمە X Y بۆ record ناکە. So بێ shotgun ی کورت بێت، ئەشبێت لێک چوو بێت. ئەگەر لێک چوو نەبێت، X Y ناتوانێت record بکەی، چونکە ئەمانە هەر یەکە و frequency response plate ەکانی ناوی، ئەو plate ەی کە بەریەکە کە لەسەر گوێ دیزاین کراوە، بۆتان باسەکەم، ئەو plate انە جیاوازە، قورسی، توانای، هەموو شتێکی جیاوازە. لەبەرەوە بێت لە یەک چوو بێ mic ی X Y. بۆیە حەزم لەمە ئەمە پێوتێ تەمەڵی. کاک سەرکەوت، ئەمە تەمەڵی پێوترێ، ئەڵێ یەک جار. کاک ئەحمەد گیان، مەسەلە تەمەڵی نییەوە، زۆر ئیشە بۆ لە کۆڵەکاتەوە، چونکە ئەوەی تر کە تۆ باس کرد ئێساکە زۆر زۆر قورسە. ئەس بە بزانی چۆن point ی کە جینا cancel یەکتری یەکەن. دوای باسی phase تان بۆکەم کە چۆن دوو دەنگەتوان cancel یەکتری کەنەوە، چونکە phase دەبێ زۆر زۆر وریای بین. بۆیە بگەین ئەوانەیە تۆز خێراتر بەناو presentation ەکە ماڕۆ. یعنی ئەو بە تۆ ئەکرێ، بە هەموو کەسێک ناکرێ کاک ئەحمەد گیان. وەڵا ئەوانی ژێک ئێستا گۆمان لێ بگرین تر، ئەوانیش لە بەیانیەوە چن مەشکە دوو مایکرۆفۆنی بۆ دانە record دەکەن، دڵنیام. ئەم مایکرۆفۆنەی ئێرە ئەمە تازە کڕیمە، یەک ئیشم پێ کردووە، دنیای پارەم پێیە. باش ئەزای لە نیوەی ئیشەکە گەڕامەوە بۆ سەرم. یعنی مایکرۆفۆنێکی زۆر باشە بەڕاستی، مایکرۆفۆنێکی زۆر باشە، وازم hyper directional ە ئەگە غەڵەت نەبم. گەڕامەوە بۆ ئەم، نازانم، زۆر sensitive ە، زۆر، یعنی زیاد لە حەد sensitive ە. ئەمە دەنگی خۆشە، بەڵام لە دەرەوە زۆری سفادەم لێ نەکرد ڕاستی بێ. So گەڕامەوە بۆ MKH ەکە، باڕ بە MKH ەکە سەر و زیاتر عیبی نییە. یعنی گەر ئەمە لە ئیش بکەوێ، ڕێک بە بێ ئەوەی خۆم تێک بەم ئەچم بۆ NTG ەکەی ئێرە، یعنی هیچ کێشەیەکم نییە. ئەمە لێرە لینکێکیشم دانا، حەزگەی دوای ئەو لینکەتان بۆ کەمە ناو comment ەکەوە. ئەم لینکە ئەگەر بکەنە ناو Google Chrome ەکەتانەوە، دوای کە فێریەوە بووین چۆن مایکرۆفۆن بکڕین، ئەی بینیت کە فەرق و جیاوازی ئەم سێدانەیە چییە، ئەم سێدانەیە. BS Photo شتەکەڕم، شتەکان هەمووی لەوێ. ئەوە چییە؟ BNH، BNH. من شتەکان لەوێ کڕم، بە زۆربەی شت کاک سەرکەوت بۆ ئوسترالیای نانێرن، چونکە لێرە وەکالت هەیە. بۆ نمونە Wisycom ەکان ویستم لە بەریتانیا بکڕم، ویستم گزی بکەم، چونکە لە بەریتانیا هەرزانترە. بەریتانیا وتی ئێمە ناتوانین بۆ تۆی بنێرین، لەبەرەوەی لە ئوسترالیا وەکیلێک هەیە سومانەکان، تۆ بێ لە ئوسترالیای بکڕی. ئەوەی ئوسترالیاش گرانتر پێمە فرۆشێت، چونکە tax لێرە زیاترە. لە ئێسترالیا ئەو BS Photo یە نییە، وە نییە؟ نییە، BNH، BNH وابزانم نییە. بەس لە بەریتانیا هەچ کەسێک خزمی هەیە لە بەریتانیا، شتێک Raycom هەیە، لە Raycom شت بکڕن. بەڕاستی شتەکانیان زۆر زۆر عەزیمە، سعریشان زۆر زۆر مەزبوطە. Raycom ومانە شت بکڕن، عیبی نییە. کەوابێ یعنی BS Photo هین ئەمریکیە گەر وابێت. یعنی چۆمانە هەمووی نازانمەوە سوید بۆتەوە و نازانم کۆمەڵێکی تر، هەمووی ئەمریکیە. بەس BS Photo ئەمریکیە دیارە، چونکە منە لەوێ شتەکڕم. ئێستا من زۆربەی برادەرم یەک کاک سەرکەوت دەچم بۆ سەفەر بۆ ئەمریکا، بەبێ جیازە چێت. لێرە license هەیە بۆ فیلم دروستکردنەوە، بۆیە لە مەتار زۆر ئەم سەرەوە سەر نەکەن. ئەچێ license ەکەی با بەبێ جیازە چێت، ئەچێ لە ئەمریکا جیازەکانە کرێ لەو سەرەوە پێیەتەوە، کە لە مەتار پێڵێن ئەم جیازانە چیاڵی خۆمە چون بۆ ئیش. ئەیهێنێتەوە بە بێەوەی tax بات لەوێ چونکە تۆ هاوڵاتی ئەمریکی نیت لە tax توانین خۆ بدزیتەوە. چونکە لەوەی کڕێ هێنیتەوە بۆ ئێرە، بەڵام کە لە ئوسترالیا شتە کڕین، ینی حکومت جانێکسە شەریکە بێ لەگەڵ تا مایکرۆفۆنی بە 2000 دلارە کڕی ئەبێ 25 دلار بی بەو یا 200 دلار جاری ئەبەی بەو ئەجا توانی مایکرۆفۆنەکە دەستکەوێت. ینی خۆ لە لای خۆمان زۆر گلەی لە حکومە دەگەم، بەس ئەگەر گوێ لە حکومەتی هێراگری مانگی حەو دەبێ بە شەریک لەگەڵ ئاڵێ وەرە وەرە خساری بە بزانم چی پیا کردووە لێتە سەر. ئەمریکاش وایە. ئەجا با بێنە سەر مایکرۆفۆن لاڤەکانمان. ئەم لەمە زۆر باش گوێ بگرن، چونکە ئەوەی کە بەردەستانە ئێوە Sennheiser MKE 2، چونکە یەکێ لەو کوڕە گەنجانە ناوی هێوارە، پێیوتم کە ئێستا ئەوانیش ئەوە ماکڕن MKE 2. ئەوەی کە من زۆر بەکارێنم Sanken COS 11 دیە، زۆر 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 یعنی ستانداردێکی عالەمیە. ئێستا لە هەموو production ە گەورەکانە هەر COS 11 دی بەکارێن، چونکە بەڕاستی مایکرۆفۆنە کاک سەرکەوت. لە lav ا یەکشت زۆر مەرغوبە کاک سەرکەوت، هەمویان omnidirectional ن. ئەمانەی کە لێرا بینی هەمووی omnidirectional. ئەم دانەیە نەبێ، ئەمە بۆ Sennheiser ە، ئەمە cardioid ە، ئێستا بۆ باسەکەم. بەس ئەمانەی کە ئیبینی Countryman ەکە مەیکە پێمەوەیە، ئەوە MKE 2ەکان، Sanken COS 11 دیەکان، ئەمە نازانم ME 2 پێڵێن، شتێکی وای پێڵێن. ئەوەی کە لەگەڵ مایکرۆفۆنە Sennheiser ەکان خۆی هەمویان omnidirectional. So مایکرۆفۆنی lav، مایکرۆفۆنە بچووکەکان، ئەمانەی مایکی ئێخا، ئەوانە هەمووی omnidirectional ن، یعنی بە دەوری خۆیان بە بازنەی دەنگ وەرەگرێت. چونکە okay، بۆچی وا دروستەکەن؟ لە بەرەوەی کە دەنگ یەتە دەرەوە لە لەشی ئینسان، تەنها لێرەوە نییە، تەنها لە دەمەوە نییە. تۆ ئەمەی کە لێرەوەێتە دەرەوە لە سا چلیە و دەنگەیەکێتە دەرەوە، لە سا شەستی ئالێرەوەێتە دەرەوە لەسەر سنگ، یعنی ئەو vibration ەیە. دەست بکەرە سەر سنگی قسە بکە، هەست بۆ هەموو vibration ەکەی کە یەک کەلیماڵی یەک دنیا vibration لەسەر سنگدا، ئەو vibration ە دەنگە. دوایی باسی amplitude تان بۆکەم، amplitude قیاسکردنی ئەو vibration ەیە، ئەو خڕۆکان، خڕۆکەی پێڵەن، خڕۆکەی ئەو خڕۆکانێک کە هین دروستەکە، vibration ەکە دروستەکە. Okay، Sanken م حەز لێیە، زۆربەی کات هەرەوە بەکارێنم بەڕاستی. Countryman زۆر بچووکە، ئەتوانم لە حەشوێنەکە بمێ بیشارمەوە. بەڵام MKE2 کاک سەرکەوت لەم دوانە زۆر هەرزانترە. Okay، لەم دوانە زۆر زۆر هەرزانترە. بەس ئەمە باوەڕەوەی کاک سەرکەوت زۆر زۆر باشە. شتێک لە lav ا زۆر زۆر گرنگە دایمە حسابی بۆ بکەی. ئەوە لە ناو ئینەکان ناتوانانی بیخوێنیتەوە، لە ناو ئەو spec sheet ە تۆ بێ احتمال کەی سەرەوەی کە هەیەی مایکرۆفۆنەکە بۆی بۆ تاقیکاتەوە. Cable ەکەی چەندێک دەنگ ئەگوێزێتەوە؟ Cable ی یعنی ئەم cable ەی لێرایە چەندێ دەنگ ئەگوێزێتەوە بۆ ئێرە؟ ئەو کە مایکرۆفۆنە شاریتەوە جاری وایە دەنگی ئەتۆمانەوە، ئەڵێ باشە من زۆر جوان شاردومەتەوە، ئەو دەنگە لە کوێیەت؟ لە cable ەکەوەیەت. ئەم cable ە، ئەو بەرکەوتنەی cable ە لەگەڵ جل و لەگەڵ لەشتا ئەو دەنگا گوێزێتەوە بۆ ناو کاپسولی مایکرۆفۆنەکە. ئەوەی کە زۆر زۆر باشە Countryman یش نییە، بە دەرەجە یەک MKE 2 ئەنجا Sanken. بەس ئەم MKE 2 کاک سەرکەوت cable ەکەی یعنی وا دروستکراوە کە بەشی 50 ساڵ بکە، زۆر زۆر عازیم دروستکرا. دوایی سەیری frequency response و شتەکەش یەکەین. بە بڕای من نەبچم بۆ COS 11 دی وەکو من، نە Countryman، وەرم بۆ کە MKE دڵنیام دەستانەکەوێ و حاضریشە. ئەتوان ئەمە بگۆڕن ئەگەر شتێکتان هەبێ، بۆ ئەگەر Lecter Sonic یا Busicom تان هەبێ، ئەتوان ئەمەی بۆ بگۆڕن، ئەم TRS بچووکەی بۆ بکەم بە ئەوەی تر LEMO نازانم چیەکە ئەوەی Busicom. تۆ بە بڕای من بڕۆم بۆ MKE. جاسە پێتان چۆن مایکرۆفۆن بشارنەوە، ئەوە زۆر گرنگە. کاکسەکە هیچ پرسیارمان هەیە؟ لای منەوە نییە، من خۆشمەری MKE 2 ەکە بەکارێنم. زۆر بۆ پێڵێ ئێستا. مشکلم لەگەڵیان نەبوو. بەڵێ، ئەمە وەکو backup دابنێن، ئەمە وەکو backup دابنێنەوە لەگە خخوایە، بەس زۆر احتیمال مەکەنە سەری و زۆر بەکاری مێنن. ئەمەی خوارەوە بۆم باس نەکردن، ئەمار Sennheiser ەیە، سەڵ model number ەکەی نازانم، تەمەڵیشم کرد نەمنووسی. حەزم دوو دانم هەیە لەمە. ئەمە کاتێک کە voice over record دەکەم، بۆ نمونە کەی ئەخیر voice over م record کرد؟ ئەوەی جەیسن مەمەوام record کرد، ئەوەی ئەو کابرای Aquaman بۆ Wave مان کرد، بۆ The Wave. یەک مایکرۆفۆن لەمە پێوە کرد بە تیشێرتەکەیەوە لەگەڵ مایکرۆفۆنێکی shotgun ی MKH. 416 بۆ دانا. ئەم دوانە بێکەوە mix ەکەم بێکەوە، چونکە ئەمە cardioid ە، ئەمە cardioid ە. ئەو دەنگی کە لە سنگیەوێتە دەرەوە cancel یەکەمەوە، ئەو دەنگە mid range، mid range ی پێڵێن، cancel یەکەمەوە، چونکە دەنگی زۆر deep بوو، زۆر ئەوە بوو، هەی باوەڕ بە دوو مایکرۆفۆنەکە هەست بە vibration ەکەی کرد. ئەمەم کرد بە تیشێرتەکەیەوە، تیشێرتی لەبەر بوو، هەر عینی ئەگاتە ئێرە کە point ی بۆ سەرێ، مادەم point ی بۆ سەرێ cardioid دەکاتە، ئەمەنەی دەنگم وەرەگرێ، ئەوانەی کە لێرەوەێتە دەرەوە، ئەمەی لە پشتەوەیەت، ئەوەی کە لە سنگمەوەیەت cancel یەکات، چون cardioid ە. So ئەمە بووە backup. ئەسا و پێتەڵم و backup م لە sound design ە چۆن بەکارێنە. MKH six ەکەم point کرد بۆ خوارەوە بەرام بەرەو سنگی. بیرتان نەچێگە voice ەکەتان record کرد، مایکرۆفۆنەکە direct وەکو دەمانچە مەکەنە سەر دەمی یان نازانم چی، با point ی بۆ خوارەوە بۆ سەر سنگی. So چی دروست بوو؟ دوو point، دوو مایکرۆفۆن ڕوویان لە یەکتریە. cardioid ەکەم ڕووی لەسەرەوەیە، MK 416ەکەش ڕووی لە cardioid ەکەی خوارەوەیە. So چی دروستە بێ؟ یەک point لێرا دروستە بێ، ئەو point ە پێڵێن sweet spot، sweet spot ەوە. دوایی mix ەکەی، دوایی پێتانەڵم چۆن mix ەکەی بێکەوە، چونکە مشکلی phase ە بێ زۆر وریابی، چونکە تۆ دوو direction ی، دوو space ی دوورە هەیە بێکەوە. سەر مایکرۆفۆنە لێرا بێ، ئەم مایکرۆفۆنە ئێرەش کە من قساکەم لە دوو time ی جیاوازە ئاگا لەوەیە ئەمە چەند ئینچێک نزیکتر بێ لە دەمەوە، ئەمە چەند ئینچێک دوورتر بێ. ئەمە ئەو چەند ئینچە جیاوازە مشکلی phase دروستەکە. Phase دوایی بە وازحی بۆتان شەرحەکەم phase چێت، چونکە بێ زۆ زۆ وریای بن. Phase جاری وایە لە زۆ production ە shotgun یش و هینیش بەکارێنی، lavalier بەکارێنی. ئەگەر کابرا نەزان بێت گوێری ئەڵێ ئەم دەنگە زۆر ناخۆشە، بەس کە گوێ لە shotgun ەکە بە تەنیا ئاگرم یا بەس کە گوێ لە lav ەکە ئاگرم بە تەنیا خۆشترێکە. نا، هەردووکی خۆشە، بەس تۆ نازانی phase چییە. تۆ کاتە پێویستی بە چییە؟ پێویستی بەوەیە یەکێکیان بجوڵێنی چەند frame ێک بۆیە بچێتەوە ئاستی ئەو مایکرۆفۆنەی تر. So ئەو دووریە ئەبێ بکەیتەوە بە یەک ئاست. ئەگەر دوو frame یشان فەرق بێت مشکلی phase هەیە، phase wave بڕینە، دوای باسێکم زیاتر. دوای هاتم ئەمەی کە ئەم دەنگەی کە لەسەر ئەم مایکرۆفۆنە بچووکە وەرم کرد، fully بەکاری نایانی، بەڵام چی لەکەی کاک سەرکەوت هەچی high frequency و mid range و ئەمانەی هەموویە کوژی، بەس low pass ی لەسەرەوە. دوای low pass یشان بۆ باسەکەم، ئەمێ تۆزە سەریاتر بڕم بۆی بگەم ئەوانە، دوای low pass یشان بۆ باسەکەم. ئەمە بەس چیە مێنێتەوە؟ ئەو دەنگەی کە لەناو subwoofer ە جوولێ بێت، لەناو subwoofer ە بەس جۆلەوە بێت. ئەمە بەس ئەو دەنگانم بۆ وەرەگرێ کامێ لە ناو subwoofer بێت. MKH ەکە full range م بۆ وەرەگرێ، full range motion م بۆ وەرەگرێ. ئەو کاتە ئەو دەنگە دەرەچێت کە نازان ڤیدیۆکەتان بینیویان نا، ئەگەر گوێ لە voice over ەکە بگری بە headphone ێکی باش یا بە speaker ێکی باش، هەستی پێیەکەی ئەو دەنگە غەریبە زۆر، یعنی هەست ناکەی voice over بێ تەواو، هەستەکەی دەنگێکی ترە. So حسابی low frequency زۆر بۆ کراوە. دوایەکە کاکسەکە پێ خۆش بتانێ ڤیدیۆتان لە فیلم سازان بۆ share ەکە. کاکسەکە هیچ پرسیارمان هەیە لێرەوە؟ ئەوە شەکەین و دوایەوە لەوەیە جارێکی کە یا دوو جاریکە لەگەڵ تا دابنیشینەوە کاک ئەحمەد گیان، چونکە پێویستمان بە وردەکاریە لەسەر ئەو شتانە. ئەوانە هەر یەکەی بۆ خۆی وانەیەکن زەرورە هەبێت. بەڵێ کاکە. بەسەرچاو، بەسەرچاو. با لەسەر ئەمیش بڕۆین، بۆیە ئەمە وەکو وتم بە basic ەی هێڵینەوەم ڤیدیۆیە. ئەگەر کاتێ ویستمان advance باسکەین، باسی واکەین بۆ نمونە چۆن چۆنی بتوانین ئیسفادە لەمانە بکەین بە باشترین شێوە. ئەگە ببینی لە یەک شت ماوە ڕەنگی جیاواز هەیە، ڕاستەکەی من دوو ڕەنگم هەیە، بەیجەکەم هەیە لەگەڵ ڕاشەکە. ئەو بەیجە زۆر ئیسفادە لەکەی، جاری وایە ئەگەر talent ەکە و جلی سپی لە بەرابێ سپیش هەیە، بەس بەیجەکە عادەتەن لە ڕەنگی پێستە چێت. ئەگەر بیشاریتەوە بە جوانی لەگەڵ masking tape ەوانە کە ئێستا پیشانتانێم، ئەو cable ە زۆر دیار نابێ، بەڵام دیتەکە کابرا جلی ڕەش و سەوز و ئەم شتانی لەبەرابێ، وەکو تیشێرتەکەی کاگ سەرکەوتی لەبەرابێ، ئێستا هیچ کێشەم نییە، یەک مایکرۆفۆنی ڕەشەکەمە ژێرەوە و نە دیاریشە و نە هیچ شتێک و هەموومان بەخۆشی و شادی ژەژین. جا ئەچین بۆ page ی دوای ئەوە. ئەم page ە زۆر گرنگە، تو سەری من گوێ لەم page ە زۆر بە مەزبووتی بگرن. ئەم سیستەمەی ئێرە ئەمە هەمووی ambient locked box ن، time code. مشکلی سەیکە time code، محاولەکەن ڕابێن لەسەر time code. ئەزام ڕێگەی ئاسان زۆرە، وە تا لۆگۆکەی ها لەو سوچە، ئەو ڕێگەی ئاسان تێگەی هیچ کێشەو نییە. بەس ئەمەی کە بینن ئەمە بزبل ئەوەیە کە من بەکارێن ئێستا. ئەمەی سەرەوە پێڵێن master. ماستەیە، هەر وەکو slave و ماستە و شتەکان وایە. ئەم nano box انە، nano box یعنی بچووک، nano box انە 12 سعات هینی charge ەکرێ، یعنی خۆی باتری ناخۆیەتی 12 سعات بەشەکات. ئەمانە پێوترێ slave، slave یان پێوترێ بۆ ئەم ماستەیە. So من لێرەم، ئەمە sound recording device و شتەکەم لێرە، هەمووی لێرە. Okay، بە sound recording ەکە بڵێن ئەم ambient ە بە sound recording ەکەی وتووە، چکە پێشتر پێی وتراوە 25 frame بێ. Time code ەکەش چییە؟ Okay، time ی ڕۆژە یا time ی free run ە یا نازانم چیتە، ئەوەی کە خۆ هەڵبژاردووە. کەواتە ئەم jam ە بێ بە sound recording device ەکەی منەوە، تر هەرچیەکە کە jam بوو بۆەوە، ئەمان sync ەکەی لەگەڵیا. کە sync کرد لەگەڵیا، هەموو ئەمانە، یعنی بڵێن سێ کامێرەکەی تر یا sound recordist ێکی تر یا نازانم چی، هەموو ئەم چوار کەسە هەمویان بەیەکەوە یەک time ن، یەک frame rate ن. یعنی هەر ئەوە نایکەیتە Premiere ەوە، Premiere Pro ئەکەیتە ئەوێەوە، بۆ نموسێ کامێرە هەیە لەگەڵ sound recording بەجیا، هەرچێکی هەر چواری بێکەوە select ەکەی، ئەڵێ okay source ەکە و چیاڵێ time code، click ەکەی، باوەڕە بێت چەند سانیەکی پێچێ هەمووی sync ەکە بێکەوە، هیچ کێشەی نییە. بەبێ ئەوەی بگەڕێ بە دوای چەپڵەکەیە یا بگەڕێ بە دوای slate ەکە یا نازانم چیە، هەمووی بێکەوە sync کەکاتەوە. بەڵام ئەگەر ئەمەتان لە بەردەستان نەبوو، چکە کاک سەرکەوت یەک کێشەیەکی تر هەیە. بۆ نمونە جیازەکانی دەسەکەوێت، جیازەکانی دەسەکەوێت، ئەڵێ ئۆخەی شکر جیازەکان دەستکەوت. کەیبڵەکانی کە تا دەستەکەوێت جەرگ و دڵە دەرێنێ. اینجا کەیبڵی ئەم بۆ ARRI Alexa جیاوازە، بۆ RED جیاوازە، بۆ سۆنی نازام چی جیاوازە، بۆ ئەوی تر جیا، بۆ هەر هەمووی کەیبڵەکانی جیاوازە. So cable ەکانی ئەمە مشکلەکەیە نەک جیازەکە خۆی. ئەو کەیبڵانە باوەڕە بێ کاک سەرکەوت، یعنی ئەگەر لە ئوسترالیا بمکڕایە پێش lockdown نزیکی 2000 شتە دلاریە کرد. بەس لە China بە تەلەفۆن بکەیت بۆ China، سەیەکەی ژنێ یا مناڵێ لە ماڵەوە خۆی cable دروستەکە بە 250 دلار، هەمووی بۆ دروستەکە، بە جوانی بۆ تەنێرێتەوە بۆ ماڵەوە. ئیشی شەکا عیبیشی نیە، تا ئێستاش بەکارێن، ئەوەی باشە. کاکە حمۆ گیان، با باسی کەیبڵ بۆ بکەم. لەسەرەوە چوون بۆ تەلەڤزیۆن لێرە کۆمەڵێ وانەمان وەرگر، خۆم و خێزانمەوە، بڵێن شادی تەلەڤزیۆنەکانیشم والایە لیرەوە کە وەرم گرتووە. اینجا لە بەشێکیا باسی دەنگ کرا، باسی کەیبڵەکان کرا. بەڵێ. Cable لای ئێمە بەسەی پێچنەوە، یەڵا یەک گرێکی لێدەن و کاکە ئەوە زۆر خەتەرە. لێرە ئەڵێ نە، ئەبێ کەیبڵەکە هەتا کە هەڵێ پێچیت ئەبێ جاری دەست بە جۆرێکی کێ، جارێکیکە بەلایەکی کێ. بەزەبت. بۆی پێچ نەخوات. ئەو wire انەی ناوی کە پێچی خوارد عمری کورتە بێتەوە، زوو تێکەچێ، کار لەسەر noise دروستەکە. زۆر زۆر ڕاستە، زۆر زۆر ڕاستە. لە ناوە سێ دانە عادەتەن سێ دانە wire هەیە لە ناوە، دوانە زۆر باریکە، دانێکیان coil ە بە دەورێتی. تۆگەر کە بە بەردەوامی ئالولیان کەی بێکە، ئەو coil ە زەخت، چکە مسە، وەکو مسوەوە کە بەردەوام زەختەکاتە، ئەو دوو کەیبڵی ناوە ئەی بڕێت. کە پلاستیکەکەی بڕی، ئەو coil ە و ئەو کەیبڵی تر یەکەگرن، کە یەکیان گر ئیتر ئەو کەیبڵا بێ فرە بێ یا بێ ئەو مایکرۆفۆنە فرەبێ ئەوەیە. شەکا کڕی بە 2000 دلار یا بە 1000 دلار. ئەو پێویستی بە تازەیە، یەکسەر لەبێت تازەی بۆدان. لەسەر ئەمەی تریش کە ئێسامانە باسە کردینەکان نەوەکان بڵێ Okay، box ەکان. جاران مایکێکە بوو، مایکی شوور لەگەڵ تەزێکی گرۆندیگە، ئەو کاتانێک کە حەسەن زیرەک و عەلی مەردانوان گۆرانیان تۆمار کردووە. بەڵێ. با بڵێن ئالەتی کلارنێ دەنگی زۆر بەقوت بۆیان ناردە دواوە لە پێش بۆ گۆران بە حەسەن زیرەکەیان وت بەردەوام نردویانەتە دواوە، وتیانە دوور بە. دوور بە. ئەوە ساڵێکیان هینا و کاک سەرکەوت هونەرمەند عەزیزی شارۆخی. تایری خەلیلی دەنگی چییە؟ ئوستاز ئەو عەزیزی شارۆخی باوەڕە بێ مایکرۆفۆنێکی بیرم بزانام شۆیەکی SM 57 بوو، شتێکی وا بوو دامنابوو. ئەو gain ەی ناو میکسەرە ئەو analog ە دەرەقەتی ناهاو، یعنی نەمەزانی چی لێ بکەم. هەروە ئەوەی مابوو مایکرۆفۆنەکەی بکوژێمەوە، بڵێم مایکرۆفۆنی سەمتور و شتەکە وەریەگرێت، چ پێویستی بەوە ئێمە مایکرۆفۆنی وە دابنێم. کاک ئەحمەد جان، تایری خەلیلی گۆرانی بڵێ، دەنگ بەرز کاتەوە، دەنگ بکاتەوە، هەر لە بەردەرگا لای حەرەسەکە داینەوە، تۆ لە زورە تۆمان. باز کاک سەرکەوت، ئەوەی کە تۆ وتە ئەوەی جاران کردویانە ئەوە record کردنی جازە. زۆرم حەز لێ ئەو فرسەتە لێرە bluegrass و blue country ئەمانەم record کرد، بەس زۆرم حەز لێ و chance م هەبێ بۆ jazz record کەم، چون جاز ئێستا جوان record دەکرێت، هەمووی سێ مایکرۆفۆن بەکارێنرێ یا دوو مایکرۆفۆن بەکارێنرێ، بەڵام ئەو space ە. یەک مایکرۆفۆن بوو، تەزیرێکی گرۆندیکی TK 50 سواریان هێنا و ئیتر یەک mic ێکی هەبوو پێوە بوو، ئەڵمانی بوو گرۆندیکە، ئیتر یەک mic ێکیان دانا، بەڵام کەسەکانیان بە دوور و نزیکی تەنزیمە کرد. ئەو ئەم جیهازانە کە ئێستا تۆ باسەکەی ئەوسا ئاوها ئەکرا. من باش ئێوەش کەوتم بۆی تەجروبەیەکەم هەبێ. ئەوە زۆر ئەوە خۆزگە من بگەڕامادەوە بۆ کاتە تۆزە ئەلو تەجروبەیەم هەبووە، زۆرم حەز لەو تەجروبەیە. جا کاک سەرکەوت گیان، ئەگەر ئەمە نەبوو، وەکو پێم وتی جازەکانی دەسەکەوێت، cable ە دەست ناکەوێت، cable ەکان قورسترین شتە بۆ locked box بە بڕوای من و هەمووانێکی کە cinematographer یا مساعدی کامێرن ئەو شایەتێن بۆیان کە cable هەتا بۆ ARRI Alexa مانە و بۆ RED یش هەتا دەستەکەوێت جەرگ و دڵیەتە دەرەوە و نییە، هەر نییە، نازانی لە شوێ پێ. وەلحاڵ بانیجم کرد، وەکو وتم لە چاینا دانێکم دۆزیەوە، بێتاقەتە لە ماڵەوە خۆی دروستێکە. ئەگەر هەچ کەسێک cable ێکی زۆر زۆر زەروری ویست، ئەگەر زانی نزیکی سەفەری بنە، پێم بڵێ بەسەر چاو بۆی order ەکەم لەگە خۆمان هێنمەوە، چونکە بەڕاستی زام لەوێ شت دەست ناکەوێت. ئەگەر ئەمە نەبوو، ئێستا ئەمە زۆر popular ە، ئەمە software ە یا companion اینە، وەکو plugin ی توانی تعاملی لەگەڵ بکەی، چونکە لەگەڵ Premiere Pro، Final Cut و هەمویانی شەکە، DaVinci و لەگەڵ هەمویانی شەکە. PluralEyes ی پێڵێن، ئەمە version ی 4ە. سەیرکە لە ناو sound record ی سۆمانە کاک سەرکەوت جۆ لەوە دڵنیام پێ دەڵێ، ئەڵێ scratch audio بۆم نێرە، scratch audio یا reference audio. Scratch audio، reference audio چییە؟ بۆ من هەریکە لەو Sennheiser انە نێری. عەفو کاک سەرکەوت، فەرموو. دەخەت خوا ئەتوانی کە شاشەکەت بجوڵێنیتەوە، چونکە PluralEyes ەکە دیار نییە، شاشەکەت ڕێک لەسەرێتی. یعنی با share ی کەینەوە جارێکی تر ئەگەر ئەوە بوو. ها، ئێستا دیار نەما. ئێستا لە record ەکە دیارە، تاکیدم. ئەها، ئێدە باشە. لە record ەکە دیارە، دڵنیا. ئەگەر دیار نەبوو، PluralEyes، PluralEyes ئەتوانێت search ی کەن، PluralEyes. ئەم PluralEyes ە scratch audio گەلێری بۆ کامێرەکە. Scratch audio کە چییە؟ دەنگێکی ئاکەزاییە لە mono out ەکەەوە نردوتە بۆی، بە Sennheiser ێک transmitter و receiver نردوتە بۆی، دەنگێکی ناخۆشە لە mix کراوە هیچتێ. بەڵام ئەم دەنگا بێ بە reference، ئەم دەنگەم بۆ ڤیدیۆکە بێ بە reference لەسەر ڤیدیۆکەیە. من و کاک سەرکەوت بێکۆ scene ێکمان هەیە، بێکۆ scene ەکەکەین، بێکۆ مایکرۆفۆنی هەردووکمانی تیا، shotgun ەکەی تیا، یەک فەرتەنەیەکە phase ی تیا، هەموو شتێکی تیا، یەگەی دەنگێکی ناخۆش. بەڵام چیەکە PluralEyes ئەڵێ okay، ئەم دەنگە هەیە وەکو reference، ئەی ئەو دەنگانەی کە external ن، external یعنی ئەو دەنگانەی کە بە جیا وەرگیراون کوان؟ تۆ دەڵێ ئەمە تا لێرە ئەم دوو track ە ڕەبتی هەیە بەم scene ەوە. PluralEyes ژەڵێ okay، نە time code مێنە شتێکمەیە، ئەو wave انە و هەمووی بۆ ماچەکەمەوە. بۆ نمونە لە شوێنەکە من و کاک سەرکەوتومانە سڵاو، لەوەی ئەو بەس دوو سڵاوەکە بدۆزێتەوە sync ی کاتەوە بێکەوە، کە sync ی کردەوە بێک و هەموو track ە بێکەوە sync ە بێتەوە، lock یانەکە link یانەکە بێکەوە. زۆر سەریعیشە، باوەڕ بێ هەمووی 20 سانیە پێچێت بۆی بتوانێت کۆمەڵە scene لەگەڵ audio کە sync کاتەوە بێکەوە، زۆر سەریعە. وابزانم ئیسفادان لە هەمان سیستەمی Shazam کردووە، Shazam یش هەمان تەکنیکە. Shazam نازم Shazam بیستویانە کاک سەرکەوت؟ Shazam بۆی بۆ نواگە گۆرانێک لە سوپەرمارکێتێکا گوێ بوو، بە سوپەرمارکێتێکا ڕۆی جۆرە گۆرانیەکەمانە حەزگەی بدانە گۆرانی چیە، app ێکە لە ناو مۆبایلەکەدا، Shazam ێکیتەوە، مایکرۆفۆنی مۆبایلەکە گوێ لە گۆرانیەکە ئەگرێ، یەکسەر پێتەڵێ artist ەکە چێ، لە کوێ گوێی لێگری، چییە، نازانم چییە، هەموو ئەو شتانەوە پێڵە. یعنی هەر عینی سیستەمی Shazam ە بە بڕای من، چکەی دۆزێتەوە، دەنگە دۆزێتەوە. Okay، با زۆر لەسەر منە مێنینەوە، چکە شتی تۆرمان زۆر ماوە. تەسەوەرم زۆر کورت بێ، بەڵام پێم وتی من قسە زۆرەکەم کاک سەرکەوت. نا، زۆر ئاساییە. شتێکی ترێ لێرە دوو گەنجی ئەزیز کارین و هاوکارەکەی بیرم چۆتەوە، بە چاو ماچەکەم، بەس باوەڕ بێ ناوەکەم بیر چۆتەوە. ئیشێکیان کردبوو من ینی سەری سوورمانمەوە ئیشە کە بەو شێوە جوانە دەنگیان وەرگرتبوو، تەلەفۆنم بۆ کردم بۆ دەستخۆشی، چون من زۆرم حەز لە دەستخۆشی کاک سەرکەوت، حەزم لێ بە خەڵک بڵێم دەست خۆش بێ، حەزم لێ بڵێم ئیشەکە و زۆر جوانە، حەزم لێ پێی بڵێم کە چەند گرنگە ئەو کەسە، چونکە بەڕاستی گرنگە ئەو کەسە. بێنە هەقی خۆیەتی بڵێ. بەڕاستی یعنی کاک سەرکەوت زۆر خۆشەوە، چونکە بەڕاستی ئەو appreciation ە زۆر زۆر خۆشە، لە پارە خۆشترە بە بڕای من. ئەمانەی کە لێرای بینم Bumblebee پێڵن، جا Bumblebee کاک سەرکەوت لە ئەمریکا، ئەگەر پێویستان بە Bumblebee بۆتان تەلەفۆن بۆ کاک سەرکەوت کان، کاک سەرکەوت بۆتان supply کا بۆتان بنێرێت، چونکە ئەم هەمووی براندی ئەمریکیە. ئەم Bumblebee ە حەچی sound recordist ی دنیا گیانێکی بە Bumblebee ە، کەمپەنی تریش دروست یەکات product ەکانی، بەس Bumblebee یعنی بەڕاستی شتەکانیان زۆر عەزیمە. ئەمەی کە لێرای بینن، ئەم فەروەی لێرای بینن، ئەم فەروە دروستەکرێت بۆ ئەوەی بکرێتە بینی مایکرۆفۆن و جلەکانەوە، بینی مایکرۆفۆن و جلەکانەوە بۆ هەوا و ڕەشە باو شتە دوایی بەکاریێنی، وەکو فیلتە بەکاری بێنی. بەڵام ئەوەی زۆر زۆر گرنگە بۆ دەنگا زۆر مهمە، diffuse ە، یعنی ئەو دەنگەی کە جلەکە دروستەکە لەگەڵ ئەو material ەی ترا diffuse ەکە، چونکە ئەگە قوماشی ڕێک بووە، ئەگە قوماشێکی ساف بووە diffuse ی ناکات، چونکە بە سافی ئەچێتە ناوە. بەڵام مادەم فەروە ئەو دەنگە کاچێتە ناوە سەری لێ تێکەچێت، diffuse ە بێ ئەگەڕێ بە شوێنی ترا، ئەڕوا بە ناو شوێنی ترا بێ ئەوەی direct شەو مایکرۆفۆنەکە چۆ ئیشی واکات. ئەو گەنجانە چون چیان کردبوو کاک سەرکەوت، بە بێ ئەوەی ئەمەیان هەبێ Bumblebee یان هەبێ، یعنی وەکو من شانزار بن باوا بڵین، هاتوون هەر عینی فەرویان پیا کردوێتەوە، ئەوەی کایریە بەسەر داشبڵی سیارەیە، ئەیراوە سەر داشبڵی سیارەیە، بڕیویانە بە tape کردویانە بە بینی مایکرۆفۆن و جلەکانەوە، عیبی نەبوو، باوەڕە بە یەک عیبی نەبوو، لەواچێ ئەوەی ئەوان 3 دلاری تێچووە تێگەی، بەڵام تەمەڵێکی وەکو من لەوەیە 40 دلار با فەروێشیوە، یعنی ئاواهیە، ئەوەیە مۆزوعەکە. ئەمەش پێویستی وای کردووە کە دروستی کەن، پێویستەکە بوو. بەزەبت. ئەمەی کەی بینن لێرە ئەمە cable saver پێڵێن، ئەمە زۆر گرنگە هەموو film make. جا ئەم ڤیدیۆی هیوادارم بە sound recordist و sound guy ۆمانە گوێ نەگرن، ئەم ڤیدیۆی ئێمە بۆ director و producer و cinematographer ەوانە زەرورترە، چونکە بەڕاستی لە فیلما بێ crew ەکە زۆر زۆر شارەزای دەنگ بن بۆی تێبگەن بۆچی کابرای دەنگ هاوار هاواری لێ بەرز بۆ تۆ ژینا گوێی لێ ناگرن. تۆ لە لای ئێمە ئەوە هەیە گوێ لێ ناگرن لەبەری لێو تێناگا، ئەو مۆزاکەیە. زۆر هیوادارم ئەوانەی کە گوێم لێ گرنێسە cinematographer و producer و director و هیچ نەبێت director بن، director زەرورە ئەمە بزانێت، چونکە director بێت تحملی هەبێ، director نابێ خۆی کاک سەرکەوت لە کوردستانە director ئیشی بەس خۆ تووڕەکردنە، یعنی بۆ خۆ تووڕاگەی کاکی جەم، مەزاجی ئیشەکەی تۆ ڕەبتە بە مەزاجی هەموو ئەوانەی کە ئیشەکەن لەسەر set. تۆ نابێ خۆ تووڕەکەی، نابێ ئەبێ عسابێکی زۆر فێنکە بێ، بێ لە ئیشەکانیان تێبگەی، ئەبێ بزانی ئەم گەنجە بۆچی ئێوێ، ئەو گەنجەی کە تۆ هێناوتە boom هەڵگرەکە، بەس boom operator ەکە و نەک sound recordist ەکە، boom operator ەکە بە ڕۆحێک هاتۆ ئیش لەسەر project ەکەی تۆکە، ئازانێکە ئەو ئیشەی ئەویشە. ئەگە کەواتە گە take ەکەی تۆ بۆستێنێ بۆ ئیشەکەی تۆیە، کەواتە ئەسڵەن سوپاسی کە کە take ەکەی وەستانی، خۆ تووڕە مەکە. بۆ مهم نییە ئەکتەرەکەی تۆ چەنێ دووارەیە کاتەوە، من ئەمەوێ سەوتی خۆم وەرگرم، تۆ چۆنە تۆ ڕاستم بە جوانی وەرگری، من ئەمەوێ سەوت بە جوانی وەرگری. بەڵام زۆر جاری تری ئاز دەکەن چارە نامێنێ، ئەڵێ چۆنە ڕوا با بڕوا، یعنی ئەوە چار نییە تە خۆ چی دیەکەی ئیشەکە خراپ دەرچێت. کاک ئەحمەد جانەوە لێرە مەسەرەن من لێرە کە وەکو لە ناو لە ئەمریکا کە بینیومە، دەرهێنەر ئەبێ شارەزایی لە هەموویا هەبوو بێت. یعنی من ئێستا کە من خۆم کاڵێ مەڵام چوومە دەنگم تۆمار کردووە، ئاخر قەیناکە ئەچم ئەیکەم، من وەکو ئیش کردوومە، بەڵام من خۆم ئیشەکەم زیاتر دەرهێنەرە، نواندن و دەرهێنەر و نووسینە، بەڵام کە ئەچمە ماناکەم ئەمە بۆ من بۆ بە شارەزاییەک بۆ بە ڕێخۆشکردنێک بۆی ئاگام لێبێ کە کاتێک کە کاری دەرهێنانەکەم یان کاری نووسینەکەم حسابی دەنگ بۆ. حسابی دەنگەکەم کە چۆن دابەشیەکەم. حسابی دەنگ بۆ من location هەڵەبژێری، یعنی تۆ کاچی location هەڵەبژێری کاچی بۆ منە ئەچینە سوپەرمارکێتێکەوە، scene ێکمان هەبوو لە سوپەرمارکێتێکە، سوپەرمارکێتەکە سەلاجەکانی هەموو ئیشە کرد. لەبەرەوەی دەنگ بە باشی وەرگین، من پێویستم بۆ سەلاجەکان بکوژێنرێتەوە. manager ی سوپەرمارکێتەکان هێناوە، ئەگەر چەندێک بتوانین ئەم سەلاجانە بکوژێنینەوە خواردنەکانی ناو سوپەرمارکێتەکە خزار ناوێ. manager ەکە وتی توانین نیو سعات بیکوژێنەوە. لە ماوەی نیو سعاتە scene ەکەیان تەواو کرد، لە ماوەی نیو سعاتە، بۆ ئەوەی دەنگیش وەربگیرێ ڕسمیش وەربگیرێ. یعنی ئاوا ئیشەکرێت، بەو شێوەی ئیشەکرێت، بۆی دوایی نەبی بە فلیم و ڕاکەیت ADR record کەیتەوە و نازانم چی کەیت، چونکە بی بە فلیم دوای ADR record کەیتەوە هیچ چارێکی تر. ئەجا یەک شتی تری جێ کاک سەرکەوت، شتێکی تر زۆر گرنگە خەڵک بیزانێ، ئەو دەنگانەی فیلمی هۆڵیوود و ئەم شتانە خۆ هەمووی لەسەر location وەرنەگیرا، غەڵەت تێگەیشتووە. چونکە ئەوەی کە لەسەر من زۆر فیلم چووم ئەزانی کە چووم وتیانەتی، وتیانە okay تۆ بەس reference مان بۆ وەرەگری، زۆر خۆ تێکمێ mic یان پێ و بەستە، بەس بەکاری نایەنی. تێگەی چۆن لە ستۆدیو record ی کات، چونکە کابرا فیلمەکەی sci-fi ەوە خۆ پێویستی بەوەی دەنگێک بێ dead silent بێ dead. تێگەی چۆن لەسەر set ناتوانانی dead silent. ئێستا ئێمە لە ئوسترالیا کە لە دەرەوە record دەکەین کێشەی مۆلیدەمان نییە، دەنگی مۆلیدە، بەس کێشەی دەنگی تەیر و تیورمان هەیە. باوەڕ بێت تەیر و تیور جەرگ و دڵێ دەرێنێ لەو لە دەرەوە. یعنی کابرا کە فلیمێکی sci-fi یا فلیمێکی scary یا فلیمێکی dark ی هەبێ، هەست dark ێ بێ، یعنی فلیمێکی بۆ نمونە تۆزێ fantasy بێ، ئەڵێ record ێکم بۆ لە دەرەوە، چونکە نە iZotope نە noise assistant هیچ شتێک ناتوانێت دوای دەری بێنێ، مەگەری ترەوە کێشێکی زۆر شارەزا بێنی بتوانێت بۆ ڕزگارکە. Anyway باو گەڕێنەوە بەنام مۆزعەکەی خۆمان، گەرم بووم کاک سەرکەوت. دەنگەکە تۆمارەکەم بۆی دوایی بۆ دۆبلاسکردن بۆ هین. ADR ی، بەڵێ ADR ی پێڵێن. دوایی ئەکتەر گوێ گرێتەوە و record ێکەنەوە، ئەسڵان زۆر پاکیش دەرەچێت زۆر. وڵی من وەکو sound designer زۆر دڵم خۆشە کە ADR م بۆ نێن، چونکە بە ئیسراحەتی دڵی خۆم atmosphere ەکە دروستەکەم. تۆ لە شوێنەکە ژوورێکا دانیشتوی، من بە ئیسراحەتی دڵی خۆم white noise ەکە بۆ دروستەکەم بە پێی mood ی lighting ەکە. یعنی سەی lighting ەکەم تەواو، سەی lighting ەکەم کە سەی lighting ەکەم بە پێ و mood ە هینەکە دروستەکەم، white noise ەکە دروستەکەم. یعنی من زۆرم حەز لە ADR ە، من شخصی خۆم زۆرم حەز لە ADR ە، یعنی کە sound design م بۆیە بە ADR ەوە زۆر دڵم پێ. قسەیەکە کردەوە، حەزەکەم ئەوە بڵێمەوە، لێرە دەرهێنەرە بێ بە کۆیلەی دەنگ، دەنگ هەڵگر، بە کۆیلەی cameraman، بە کۆیلەی ئەکتەر، هەموو کەسەکانی تر و یەک شتێکی کەش ئەکتەریش هەروەها. من بیستومە لە کوردستان ئەکتەر کەوتوێتی دەنگ هەڵگر وتوێتی ئەو take ە cut، کەوتوێتی cut، ئەڵێن ئەکتەر تووڕە بووە لە دەنگ هەڵگرەکە. زۆر تووڕە. مەیە لێرە ئەکتەر ئەبێ بێ دەستی دەنگ هەڵگر ماچ کات. زۆر زۆر تووڕابن ئوستاز. لێرە جا لێرە کەلتورێگەیە. دەستی ماچ کات، چونکە بۆ دەنگ هەڵگر ئەو دەنگە بۆ ئەکتەرەکە بە جوانی تۆمارەکات. ئەکتەرەکە هیچ نییە گەر دەنگ هەڵگر نەبێت. بەزەبت شتێکی ترێ بۆ نمونە لێرە کە ئەچیتە لای ئەکتەرەکەی ژن بێ یا پیاو بێ یا هەرچیشتر بێ، ئێستا شتێکتان پێڵم نا ئەو مۆزوع دوای هینای مۆچکە section ێکم هەیە بزەبت بۆ. باسی ناکەم، بەس من ئەوە سە بە سوتفە لە ناو قسەکەی تۆیە ئەوە هات بە خەیاڵمە، بەڵام من بە نیازی ئەوەم live ێک بکەم لەسەر ڕەوشت. ڕەوشتی etiquette، etiquette ی سەرسێت. Etiquette، بەڵێ، ڕەوشت لە با بڵێن بەڕێوەبردنی کاری فیلمسازیە زۆر زۆر. ئێمە لەوەیە لە کوردستان ئاگامان لێ نەبێت، بەڵام لێرە لەم وڵاتانە زۆر زۆر ئەساسە، یەکێکە لە سەرەکیەکان. بەڵێ بەدڵنیایەوە. بگەڕێمەوە بۆ ئەم presentation ەی ئێرە، cable safe ە. ئەم cable safe ەیە بە حازری بۆیان دروست کردووی بۆی cable ەکەتی تێو پێچی. Okay لێرە بڵێن tape مان ناوە لە مایکرۆفۆنەکە، ئەم cable ە ئەلێرە. ئەگە بمێ دەنگی ئەم cable ە، دەنگی ئەم cable ە لێرە نەگاتەوە بەما، نەگاتەوە بە capsule ەکە، cable safe ی پێوەگەم. Cable safe ە چیەکات؟ ئەو دەنگانەی کە لێرە دروستە بێ بە بۆنەی خشانی cable ەکە لە لەشی تۆوە کێ ئەچێتە سەرەوە. Okay چونکە vibration ەکە ئەچێ بەرەو سەرەوە، چونکە ئەڕوات بە ناوی ئەڕوات کاڕوا بەرەو سەرەوە. مادەم لێرە diffuser دانا، دیسان diffuser ەیە، diffuser داناوە، دەنگەکە یەتە ناو ئێرە. Okay ئەچێ هەر بەنا ئەمانە ڕات، دەنگ زۆر بەڵایە، زۆر بەقوەتن. ئەڕوا بەتایبەت low frequency زۆر بە سەریعی travel ەکە ینی لە دەنگی لە سرعەی فیشەک بەقوەتر و خێراترە ڕوە کە بێرە ئەڕوا کاک سەرکەوت لە باتی بە direct بەناو cable ەکە بڕوا گەرمەی پیۆنەوەی بە direct ئاو بەڕێکی بڕواتە ناو کاپسولەکەەوە بێرا ڕوا ئەم diffuse انەش هەمووی خوێنێتەوە، هەمووی بڵاو بێتەوە، لێرا کۆمەڵێک frequency بڵاوکاتەوە، لێرا کۆمەڵێک frequency بڵاوکاتەوە، لێرا کۆمەڵێک هەتا ئەگات ئێرە گەر 20 dB لێرا چوو بێتە سەرەوە، هەتا ئەگات ئێرە 2 dB بێنێتەوە، 18 dB بە بۆنێم diffuse ی تیاچێ بڵاو یەکاتەوە. یعنی 2 dB ڕاتە سەرەوە، ئەم 2 dB یش هەتا ئەچێتە سەری سەرەوە تا لای کاپسولەکە و لێرە تۆزێک cancel ەکاتەوە، هیچی نامێنێ، هیچ ناچێتە سەر. یعنی ئەوەیە مۆزعی cable saver. تۆ گەر cable saver دەست ناکەێت توانین شتێکی تر بکەیت. پەلێگەیە مناڵ بەکارێنێ بۆ یاریکردن، بەڵام فەروێشی پێوەی ئاشتی پێ دروستەکەن، pipe cleaner ەیە، شتی وای پێڵێن، تەلێکە. ئەتوانی ئەو تەلە یا خۆ تەلێ دروستکەی شتێکی تێ بێت وەکو فەرو وابێ یاکو پەڕۆ وابێ، وەکو bandage وابێ یا هەشتێکی تر بێ. مهمە تەلەکە ئاسنەکە نەبێت. ئەو تەلە بکە بە دوو بەش، ئەو فەروەی لێەوە پێچە، cable ەکە و کردەوە ئوستاز هەر وەکو مەتەعاملی لەگەڵکە، تەلەکەی تێوە پێچە، تەلەکەی تێوە پێچە، هەر هەمان ئیشی diffuse ەوە بۆ بکە. گرنگەوەیە دەنگەکە. گرنگەوە یعنی ئێستا کە من ئەمانە و پیشانەیەم وەکو پێم وتی دیسان و دووبارێکە کە من شانسی ئەوم هەیە بتوانم ئەمانم بەردەست کەوێ بەجۆ پارێکی زۆرێکم و تەمەڵیەکەم. تۆ ئەگەر ئەمەوە دەست ناکەوێت ئەتوانی alternative بکەی، وەکو ئەو نمونەی کە بۆم هێنایتەوە، ئەوان فەروی داژوڵی ساریان بەکارهێناوە، بزە بدەم ئیشی بۆ کردووە. ئەتوانیش alternative یش بۆمە بدۆیستەوە، بەدیلیش بۆمە بدۆیستەوە. ئەمەی کە لێرە بینی ئەمە lav concealer tape ی پێڵێن، ئەمە tape ن بۆ ئەم لافکەڤانە. ئەم لافکەڤانە لە پێشە باسی من بکەم، ئەم لافکەڤانە ئەمە سانکینەکانی منن، لافکەڤەی بۆکڕی هەر بەبڵ بیە. ئەمە بۆ کۆزیلێڤنە، بەڵام بۆ هەموو مایکرۆفۆنێکی تری ژیانە. ئێستا ئەمە بۆ نمونە ئەمە بۆ کەمچیمانەکانە بچووکترە، بەس خۆی ڕێک قاڵب دروست کراوە. کاک سەرکەوت بەبڵ بی قاڵب دروستی کردووە، یعنی مایکرۆفۆنەکە تەواو چێتە ناوی سلیکۆنەکەی گرێ، یعنی ئەمە ڕق نییە، ئەمە ڕق نین، ئەمانە نەرمن، سلیکۆنن، تەواو سلیکۆنن. چاگەر ڕق بێت دەنگ بەخێراتر بەناوی ئاڕا، بەڵام ئەگەر نەرم بێت سلیکۆن absorb ێکە، وەکو ئیسفنج absorb ێکە. ڕق سەریعتر دەنگ بە ناویاڕە، بەڵام نەرمەکان سلیکۆن ئەچێتە ناوی، یعنی absorb ێکە، یعنی هەڵێ مژێ. ئەم ئەمانە یعنی وا ئاسانیان کردووە کاک سەرکەوت، ئەو تا مایکرۆفۆنەکە کە دێرەوە یەک تەلیان کردووە بۆی حاجزێ دروست کار لە بینی جلەکە و ینی بربەستێ دروست کار لە بینی جلەکە و مایکرۆفۆنەکە، چونکە کوڕێک هەر کاپسولەکە زەرورە کە هیچی بەرنەکەوێ. ئاسنێک لەویایە پیانەوە کردووە، جلەکە کە ئەشچێتە سەری ناچێتە سەر کاپسولەکە، چونکە ئەو ئاسنە ڕێگەی ناچێت سەرەوێ. ئەم tape ە دروست کراوە، ئەمە بۆ sensitive، ئەمە پێڵێن hyper sensitive tape، یعنی بۆ ئەو کەسانەی کە مشکلیان لەگەڵ tape ی شایە لەگەڵ لەشیانە، ئەم tape ە هیچ کێشەی نییە. double side tape ی پێڵێن، یعنی هەردوو side ەکەی tape ە، یەک tape ەکەی بە lav cover ەکە و یەک cable saver ی پێوەکەیت و حەزۆ باسانی ئەکتاکە تیشرتەکەی بەردەگاتەوە و عادەتەنێکیم بێرەوە، ئەیکەین بێرەیسنەوە، یعنی بەم بینەوە ئەیکەی بێ و تا حاضریت، یەک دەنی کێشەم شتەکەیان سەریع کردووە. ئەگەر lav cover ە بەکارنێنیت ئەتوانی ئەمە بەکاربێنی. ئەمە هەر ئەو فەروەیە بۆی بڕاوە، ئەبینی lav concealer tape یان هێناوە. ئەگەر دەستان کۆل lav concealer tape کڕن، ئەویش هەر double side tape ە، مایکرۆفۆنەکە چێتە بینیەوە، ئەم cover ەی ئێرە، ئەم فەروەی ئێرە چێتە سەر مایکرۆفۆنەکە، بۆیە ئەو بەربەستە دروستکە، ئەم ئاسنە دروستکە، ئەو بەربەستە دروستکە. وش ئەمە زۆر زۆر ساڵحترێکە لەوە، ئەمە زۆر زۆر سەلیمترە لەوە، کە هەنێ جلەگە نەرم بێتوانێت بچێتە ئێرەوە، بەس ئەمە هەر ڕێگە نایە بچیتە نزیکەوە. ئەمە هەر ئەمە بەس زۆر باریکترە لەسەر سنگە، یعنی دیار نییە بە هیچ شێوەیەک، زۆر جوان، زۆر ئیشیشی باشتری پێکرێ. بەڵام ئەم package ە وەکو پێم وتی کاک سەرکەوت، ئەوتا خۆی message ی بۆ بنێرم بڵێ کاک سەرکەوت بۆمان بێنەرەوە بەشکم ئەمە بزنسێکە بۆ کاک سەرکەوت، کاک سەرکەوت بەشکم بیکەین بە بزنس. ئەمە invisible lav cover، ئەمە هەر package ێکە ئاوای کڕی، package هەر وەکوی بنێشت وایە، بنێشتەکان هەیە و بنێشتوینەکان دانەدانێ هەرەگۆوە ئەیکەیتەوە هەمووی حاضرە، فەرویەکە لە فەروێک لە فەروێ هەر دانەی، بەس ئەمە کێش دۆزی بۆوە، یعنی بەڕاستی زۆر جێگەی دەستخۆشیە. لە باتی ئەوەی ئۆرسەسترا بەکاربێنێ، هەر عینیشی خۆت زانی ئەم شتانە کاک سەرکەوت، ئەم شتانە کە دروستەکرێ brand دەکەنە سەری تر زۆر گرانە. بەڵام لە باتی ئەمە بەکاربێنێ ئەم پشتێنە بەکاربێنێ، ئەم پشتێنە زۆر زۆر باشە بەڕاستی. لە باتی ئەم پشتێنە بەکاربێنێ چوو بوون bandage یان هێنابوو، bandage، هەر bandage، bandage یان هێنابوو بە تەواوی بە دەوری ئەکتەرەکە سوورا بوون، مایکرۆفۆنەکان کرد بۆ بینی bandage ەکە و بە فەرو بە دار و بەردەوە، یعنی دەنگی زۆر خۆش بوو، زۆر پاک بوو، عەیبی نەبوو. یعنی bandage ەکە ڕێک ئیشی ئەمەی بۆ کردبوو. بەڵام ئەگەر توانیتان بچنە سەر ئۆرسەستراپ، زۆر لەسەری ناڕۆم چونکە شتم زۆر ما بەناویان بڕۆم. ئۆرسەستراپ بەڕاستی product ەکانیان زۆر زۆر مهمە. ئەم tape ە زۆر گرنگە بیکڕن. ئەم tape ە ئەمە باوک و دایکمانە لەسەر سێدەم tape ە. ئەم tape ە زۆر گرنگە بۆ هەموو شێوازێکی tape بەکارهێنان لەسەر skin، بەڵام ئەوەی زۆر زۆر گرنگە بۆی بەکاری بێنین جاری وایە سنگ کە زۆر توکاوی بێ، بە تایبەت پیاوسنگی توکاوی، okay، خۆ ناچی بۆن بە گوێزانەی بێنی سنگی بتاشی، ئەوەی خۆ ناچی، okay، تۆ جێگەی پارچەی لەم ئۆرسە tape ەی بۆ بڕی، ئەی لەو بەشی کاتێ مایکرۆفۆنەکەی لێبی، so ئەو بەشە سافە بێ، وەکو وینی لێت، وەکو پێستێکی بێتوشی لێت، ئەو بەشێک کە ئۆرسە tape ەکە و لێهاوە. ئەن ئەو مایکرۆفۆنەی کە ئێستا پێم وتی بە concealer ە و بە double side tape شتەکە ئەکەیتە سەر ئەم tape ەی تر، یعنی هەر وەکو تاشی بێتە ئەو بەشە بەس tape ی بێەوەی، یعنی چونکە توک مۆزوعی توک لە ناو ئەچێتە ناو مایکرۆفۆنەوە، چێتە ناو کەپسولەکەەوە، دەنگێکی زۆر ناخۆش پیاکە. ئەگە زانی ئەگە سنگێک توکی زۆر پێوە بووە بێت tape ی لێبن اینجا مایکرۆفۆنەکە بکەنە سەری، ئەگینا ئەو توکەی تر نایڵێ دەنگ بەباشی وەربگری. ئەمە ئەمیشە هیوادارم تا ئێرە وازح بێ. یەک تۆ سەریع ڕۆم چون لەسەر acoustic قسەم هەیە، چونکە دڵنیام ئێستا قسەم زۆر کردووە. ئەلێ لای تۆ کاک ئەحمەد کات چەندێ دیارە، چەندێکمان نیم کردووە؟ لای من دیار نییە. وەڵی جا قەچەکە وەکو وتی بە دووسێ جار سەیریەکەن، وەڵی لای منیش دیار نییە. ئاسایی، بەردەوام بە. ئەمەی کە شتانە کە دەستمانەکەوێ، بەڵام بۆیە بەس ئەم چواردانەیەم داناوە، تکاتان لێکم کە پێتان بێداین لە جانتاکە دانا هەبێت. ئەمەی کە بینن ئەمە بۆ ئازیشتی شکل لەو کوردستانە پڕە لە مۆدێل و شت، دڵنیام ئێستا لەم tape ەی زۆر لێیە. لەم tape ە ئەمە مۆدێل و شتەکان بەکارێنن بۆ عزیوشت بۆی بوەستەوە نیە، بۆی عزیشتەکان نەکەوێتە خوارەوە یا شتێ کۆمانە. ئەم tape اکەنە بینی عەزیەکان و پێستیانەوە، ئیتر ئەو قوماشە وەستێنێت لە جوڵان، لە جوڵانەی وەستێنێ. ئەگەر توانیتان ئارەمەتان با دایم پێ بێت، چونکە بەڕاستی زۆر زۆر بەقوەتە و زۆر ئیشی باشیشی بۆ کا لەسەر set. ئەوەی تر کە زۆر گرنگە moleskin tape ە. Moleskin tape هەموو sound recordist ە لێرەش بەکارێ، ینی moleskin tape لە هەموو شتێ بەناوبانگترە. خۆی moleskin tape بۆ قاچ دروستەکرێ، بۆ ئەوەی کە هاک قۆنەرە لە پێکی جاری وایە قاچتە گرێ یا پەنجەکانە گریان نازانم چی، ئەو tape ەی لێ نەرمە ئیتر ناڵێ عەزێتی قاچە ببێ. بەس ئەم tape ە زۆر زۆر مەزبوط دروست کراوە، چونکە زۆر sensitive دروست کراوە، بۆ شوێنی sensitive دروست کراوە، نەرمە زۆر، لەسەر پێستیش ئوستاز نە توک ڕاکێشێ نە هیچ شتێ، ینی بە ئاسانی پێوەگرە، بە ئاسانی لێبێتەوە و نەرمیشە ئەکشێت. Moleskin tape یش پیاکەن لە کوردستان بینیومە هەیە. ئەم دوانە پیاکەن، ئەم هەر نازانم ماوسەکەم چی ئەم دوانە پیاکەن، ئەم دوانە پیاکەن. ئەمەی ڕجاتان لەکەم با ئینتان پێ بێ wipe ی، یعنی ئەو پەڕۆی تەڕی کحولەکەتان پێ بێ، کحولی پێوە بێ با پێتان بێت، چونکە تۆ کە tape لێگەیتەوە بە ئەکتەرەوە یا بۆ نموناتێ شوێنێک بسڕی بە پێشەوەی tape ی لێبەی، خۆ دەسماڵێ دەرنایانی تەڕیکەیت و پاشی کەیتەوە، wipe ێکە پێ پەڕۆیەکی تەڕە پێ بێ، یەک دانێ دەرێنیت و شوێنەکە پاکەکەیتەوە و tape ەکەی لێت و مەزبووتریشە وەستێت، چونکە ئەو کحولە خۆی vapor بێ وەنیە، ینی لە هەوایە ونەبێ نامێنێتەوە لەسەر لاش، ینی تەڕ نابێ. با بە بەردەوام قوتوێکتان لەوە پێ بێ، هەر بۆ خۆشتان پاکترێکە، چون دەسی لەو cable ەوە ئەو ئەکتەرە یەک دنیا ئارەقی کردوتەوە، بۆچی بەو دەسە هینەوە دەسێتەوە لە جیازەکان یا نانەخۆی یا شتێرەواتە چۆ هاتە sound recordist لەسەر جیازەکانی لەسەر ئیشەکە نانەخوارە ئا لە فگەی پێ و جیازەکانیش لەژێرەوە نانەخواتەوە، باو هەر پێ بێ بەقەستی شبا پێ بێت، چونکە بینیومە sound recordist لێرەش بینیومە sound recordist لەسەر set بەدان خەریکی tape ەکەی لە بەردەمی ئەکتەرەکە ئاڵەینە پەلاماری ئەو tape ایە پێ بڕە، با مەقەستێکە بێ بێ خۆ چیە خۆ جێگە ناگری. هەر بۆ ئینیش باشە، بۆ برۆشتیش باشە، ئەگەر جاروار حەزەکە برۆ و کورت کەیتەوە شتێ بەر بۆ خۆ باش. جاچمە سەر page ێکی تر کاک سەرکەوت، هیچ ئیمانە بوو پرسیار لەوەی ترا؟ نا. ئاساییە، پێم وایە لای وەرگریش ئاساییە. ڕجاتان لێ یەکەم جیاز مەکەنە ناو جانتای سەفەرەوە، ئەڵێ بۆ حەجەچن، هین مەکەن، پێڵێکن کەیس سەر کرمانە سەر ئەو boogie board ەکان هەیە بۆی هی surfing وامانە، کرمانە سەر ئەو ئەمانە و هێواش دەسم پێوە گرتبوو، دانێکیش لە تەنیشتمەوە بوو، هێلەکێکم پێوە بوو. ئەم جیازانە چەنێ ئاو چوە سەری، چەنێ ئەوە بوو، ئەم pelican case انە هیچ ئاو نەچوە ناو جیازەکان. مەلەشمان کردەوە بەرەوە، مەلەشمان کردەوە، مەلەشمان کردەوە بۆی بگەڕێن و بەلای سیارەکە. لەبەرەوە pelican case ێکە دایم پێ بێ، هەتا بۆ کەوتنیش، یعنی قەیناکە pelican case ەکە قورسە، لەوەیە 8 کیلویەک ببێت، 7 کیلویەکە بێت بەلایانی کەمەوە، بەس جیازەکان پارێزێ. یعنی ئەو تا جیازەکانی من هەمووی لە pelican case ان، حەزەکە 10 ساڵە یاوێ لە pelican case ا، یەک ئەمەنە تۆز ناچێتە ناوێ. pelican case ە با pelican case زەرورە. ئەم sound blanket انە لێرە دیسان من تەمەڵێکی وەکو من، خۆ من acoustic engineer م لای خۆ، یعنی مهندسی ئاکوستیکمە، وایە خۆم لە ماڵە دروستم کردە، بەس لە بەرەوەی خایەتێکی باش نیم لەوە ناچارم بیکڕم. زەیگە کە ئینسانی تەبیعەتی ئینسان وایە کە حازریەکە هەبێت تاقەتی نییە دروستی، باوەڕە بێ کە حازریەکە هەبێ لە بەردەسابێ بۆچی دیوە، بەس ئەماتوان دروستی کەن. ئەم sound blanket انە بۆچی باشە؟ بۆ نموناچە لە بڕین لە ژوورەکەی کاک سەرکەوتە مقابلەی record دەکەین، تۆزێ دەنگەکە reverb ە، یعنی تۆزێ سەوتە گەڕێتەوە، ئیکۆ هەرچیش پێڵێ. بڵێن کاک سەرکەوت ئاوا دانیشتووە، ڕووی لە منە، ئەو دیوارەی کە ئێستا ڕووی لە کاک سەرکەوتە بە sound blanket ەی گرم. ئەگە زانیم چەند دیوارێکی تریش نیوە توان بە sound blanket بیگرم، هەرەی گرم، چونکە ئەو دەنگەی کە لە کاک سەرکەوت دێتە دەرەوە ئەچێ بۆ دیوارەکەی بەرامبەری، بە سەریعیە چێ بۆ دیوارەکەی بەرامبەری ئەگەڕێتەوە. ئەو گەڕانەوەیە کێشە بۆ دروستەکە. مادەم ئەو بەتانیە و داناوە، بەس ڕجاتان لێکم جووتی مەکەم بە دیوارەکە، چ جووتی گە بە دیوارەکەەوە تەبیعەتی دەنگ بە شێوەیەکە، بۆ نمونە ئەبێ ئەمەنە بینی بێ هیچ نەبێ بەتانێکە و دیوارەکە. ئازایی بۆ لە بەرەی دەنگ کە ئەڕوات ئەچێتە ناو بەتانیەکەەوە، زۆر بەقوەتە بە ناوی ئاڕوا ئەچێتەوە سەر دیوارەکەش، okay، ئەگەڕێتەوە. ئەگەر ئەو گەڕانەوەی نزیکتر بێ لە بەتانێکەوە بە سەریعتر ئەگەڕێتەوە، هەروەکەوەی کەیبڵەکە کە پێم وتی و بەقوەتریش ئەگەڕێتەوە. بەس ئەگەر دوور بێت diffuse بێ، کە گەڕێتەوە لێرە بڵاو بێتەوە ئینجا ئەیاتەوە بەتانەکە، ئەو کاتە ئینجا ڕێگەی لێگرێ. چۆ کاتە کە دەنگ هات چێتە ناو بەتانێکەوە لە 80 dB چێتە ناو بەتانێکەوە، بۆ نمونە لەوەی بەتانەکە 20 dB بگرێ 60 ئەڕوات، ئەو 60 هەر بەقوەتە یا بە دیوارەکە، کە یا بە دیوارەکە ئەو دیوارە چلی ئەگەڕێنێتەوە جارێکی بە بڵاوی، چونکە سەوت تەبیعەتی ئاوی هەیە، چۆن پەرداخی ئاو هەڵەیە بۆ دیوار ئاوا هەیە، کە هەڵەی بۆ دیوارەکە بە بڵاویەتەوە جارێکی تکە بە بڵاویەتەوە ئەو شەستا بێ، بۆ نمونە دابەشی سێیکە، سێ بیستی ئەگەڕێتەوە، سێ بیستی بە سێ ئیتیجاه ئەگەڕێتەوە، یا بە blanket ەکە یا بە بەتانەکە. مادەم بەتانەکە توانێت 20 dB بگرێت، ئەم 10 dB، ئەم 20 dB انە کاچنە دەرەوە لەوەیەکی پێنجی هین بێ بگەڕێتەوە لە هەچ direction ێکەوە، یەکی 5 dB یەتەوە دەرەوە جارێکی تر، ئەو 5 dB ناکا بە مایکرۆفۆنەکە ئەمرێ، قوتی ئەوی نامێنێ بکاتەوە بە مایکرۆفۆنەکە، بە شەرتی ئەو space ە و هەبێ. ئەگەر ئەو space ە و نەبێت بە خێرایی گەڕێتەوە، شەستە یا بە دیوارەکە شەستە گەڕێتەوە، تۆ بێ ئەو space ە هەبێ. دەبێتەوە ئیتر قوتی نامێنێ. بەڵێ، خۆی نایکوژی بە تەواوی، تۆ بەس ڕێگەی لێگری، یعنی ئیشی ئەکوستیک ئەوەیە بەس ڕێگە گرتنە، ئەژینا شتێک نییە ناوی کوشتن بێ. ئێستا ئەو ئیسفنجانێکە بە دەوری منەوەی بینێکە دیقەت بێ بەس لە ئاستی سەرمایە، ئێمە بەس پێویستم بەوەیە، هەموو speaker ەکانم لە ئاستیەوە، بەس پێویستم بەوەیە، مادەم دەنگ هەر ئەوە ناگەڕێتەوە هەر ئەوە نەمگرتووە. عادەتی من وایە کاچمە شوێنێکەوە ئاوێنە و لەیزەرێکم پێ، ئاوێنە و لەیزەرێکی بچوو سۆ لە دایر ئەتوانین لە تالەنتەکەەوە لەیزەکە بی لەو ئاوێنەیە بزانی ئەو دەنگەی ئەو ئەچێ بۆ کوێ، لە ئاوێنەکەەوە reflect دەکاتەوە بۆ کوێ، ئەو دوو جێگەیە بگرە بەستە لە ژوورەکە، یعنی بەس ئەو دوو جێگەیە بگرە هیچ کێشەیەکی ترە نامێنی. Okay، پێویست بەمە هەیە، ئەمە بۆ C-stand، ئەوە hold ەیە بۆ boom pole. جاریا بۆ نموناگەر مقابلە شتێکە بێ پێویست ناکات boom ەکە بگریەوەنە ئەو boom pole ەکە. سەعات boom ێ بگری بەدەستەوە. هەر شانیش لێ بێتەوە، باوەڕێ من هەر ملم خوار بووە، جاریا لەسەر لاڕم. ئەمە ئەمەی پێوەکەی بە ئیسراحەت و ئیتر کێشە نییە، بە خۆوە تەمەڵی دانیشی قاوەیشان بۆیە ناوی. جا ئەوەی باشە لێرە لەسەر سێت زۆر خزمەت دەکەن، ئاوا هەر ئاوا دوو ساعت جارێ دانەی جێت بەس ئیشی ئەوەیە لە تۆ چییە خۆی، چ قاوەیەکە خۆی، چ چایەکە خۆی، یە خزمەت دەگەن نەبێتەوە. ئەنجا ئەمە لە لای خۆشمان بسکی تیا دێڵە بیخۆ دەیتە چییە هین مەکە. C-stand ێکیش با هەبێت، C-stand ێکت با دایم هەبێت، چاوەڕێ مەکە کابرای lighting C-stand ێکە باتێ، با C-stand ێ یا دوانی خۆتە هەبێت، چونکە کابرای lighting هەرتوانێت چوار C-stand بێنە دەزەرەوە، C-stand ەکان قورسن، بۆچی دانەیە باوەتەوە. دەگە با دانەیەکی خۆت پێ بێ. سیستان هەر بۆ دەنگ نییە، بۆ lighting ە، بۆ هەموویەتی. بۆ زۆر لە ئیشەکان بە کەڵکت دێت. بۆ نموناگە تۆ دوو C stand هەبێ ئەتوانی sound blanket ەکە و بە ئیسراحەت هەڵبواسی. جا پێم نوتن alternative ی ئەم sound blanket ە یا ئەتوانی خۆ دروستی بکەی، بڕۆ لەسەر یوتیوب بنووسە DIY، بۆ هەموو شتێ بنووسە DIY sound blanket. هەر fiberglass ایی کەیتە بینی دوو قوماشەوە بە جوانەیە گری، چونکە fiberglass ەکە نابێتە دەرەوە. باز ئەگەر ئەوەش نەکرد بە کاک سەرکەوتم و پێشەوەی record کەین، بەتانێکی پڵنگتان بۆ یەنن کە زەواجەکەن 20 دانەتان بۆ یەنن لەوە. ئەگە زانیتا خۆمانن مخریجەکە برادەرتەوە یتە برادەرتەوە عیبەیتیانی ئەگە بەتانی پڵنگی پێ بێ لەسەر set دووسێ دان لەو بەتانە پڵنگیانە بەر هەر ڕێک ئیشێمەوە بۆکە هیچ عیبی نیە هیچ، یعنی پێویست ناکە یەک شت دروست کەی بەتانی پڵنگ بەرە بە ئەو ناوی بێ و پڵنگ و گوڵ ڕەنگا ڕەنگیشە بێ ڕەنگا ڕەنگ جەو خۆشەکە لەسەر set. ئەمە ئەمیش جا بێنە ئێرە لە باتریات please تکاتان لە یەکەم زۆر اعتماد مەکەنە سەر double A باتری بۆ جیازەکانتان، چونکە double A باتری تەمەنێکی زۆر کەمی هەیە، تەمەنێکی زۆر کورتی هەیە. محاولەکان جارە power split ێکتان هەبێ. من ئەمەم کڕی برۆنۆ لە مارکێکی پۆڵندیە، وازم دوو گەنجن دروستیەکەن، بەس ئەوەی مهمە تۆزێک چکە باتریەکەم خەریکە ئەتەقێ پێش ئەوەی بگا بە جیازەکە باتریەکە بەسی لەم ئەمی ژێوی بەسی لە جیازەکە ئەو کۆی بێنن باتریەکە بۆ ئێرە DC in پێنج دانە output تاتێ، ئەتوانم دوو sound device بکەم بێرەوە، هەر سێ Wisycom ەکەش مەکەم بێرەوە بەم cable ە. Okay، ئەم D tap ە لێرەوە چێ بۆ ئەم لێرەش بۆ جیازەکانی تر. ئەمەی کەی بینن ئەمە سۆنی باتری پێڵن زیاتر وەنیە و فینەکان و بچووکەکان هەمووتان بەکارتان هێناوە. ئەوە ئەگەر Rode ەکانتان هەبوو زۆر ئیسفادە لەماکەن، ئەو Rode newsroom ەکەی کە وتم هەر هەمووتان بێکردن. ئەمەی پێوەکەم بەش یەک دانە ڕۆشتانەکە fully بەبێ کوژان، یعنی یەک دانەی ئەلەمە پێوەکەن. Okay، هەتا ئێرە پرسیارمان نییە. ئەجا چینە سەر ئێرە کاک سەرکەوت. هاتمە ئێرە واتێمێکە زۆر بە خێرایی بەنا acoustic ئاڕۆم، بەڵام ئەمەیە یەک دوو شت لەسەر acoustic بیڵم. دڵنیام کاتێکی زۆرمان بردووە. دڵنیام کاتێکی زۆرمان بردووە. هیوادارم ئەمە ئەگەر توانی بێتان بێک جاری سەیری نەکەن بە دوو جار سەیری کەن، چکە ئەکە گەیشینە ئێرە ئەمە گرنگە، ئێرە گرنگە. قەیناکە basic ە، قەیناشتی زۆر سەتاییە، بەڵام ئەم شتە سەتاییە فێرتەکە کە چۆن جیاز و مایکرۆفۆن کڕی بەبێ ئەوەی بچیت تاقی بکەیتەوە یا بچیتە سەر یوتوب. بەس کاکە گیان تۆ سەر یوتوب جۆ لە مایکرۆفۆنێک ئەگری، خۆ ئەو speaker ەی تۆ وەکو ئەو speaker ە نییە کە بۆ مایکرۆفۆنە دیزاین کرا بۆی بە باشی جۆ لە مایکرۆفۆنەکە بێت. ئەوە قیاس نییە بۆ تۆ، تۆ ئەبێ بزانی چۆن بیخوێنیتەوە بۆی بزانی مایکرۆفۆنەکە باشیان ناچکە یوتیوبەکەی تۆ تۆ لەوە یا بە earphone یا بە مۆبایلی بە speaker ی مۆبایلەکە یا بە نازانم چی یا قسەی کابرا وەرگری. تۆ ئەوانەی کە لەسەر یوتیوب review ی مایکرۆفۆن و headphone و هەموو شتانی ترەکەن هەمویان paid sponsor ن. دانێک بۆ sound device ێکاڵێ بەس sound device هیچی تر نا، دانێکی بۆ زاکسۆمێک، دانێکی بۆ زووم یەکات تێگەی. تۆ قسەی ئەو وەرەگری خۆشت نییە قسە پێ ڕاست لەو پارە وەرەگرێ بۆ ئەو قسەی بۆ تۆکە. بەس acoustic و ئەو مۆزوع acoustic و شتانەکە لی تێگەشتی. ئەمەی کە ئێستا بۆم داناون لێرە بڵێن ئەم سێ خوێندنەی کە کردوومە هەرسێکی بێکەوە Advanced Diploma of Sound Production, Diploma of Sound Production and Graduate Diploma and Masters in Architectural Science لە جامعی سیدنی، هیچی لەسەر set fully من بەکاری نایەنم، چونکە لە دەنگ تێگەی یەک جار و ببڕێتەوە. خۆ ناچم بە حاسی بەیەکەوە ئەم بۆن هاوکێشە شتانە هینکەم بڵم یەک دقا مخریج ئەمێ هاوکێشەیەک حلکەم منج ئاوە بۆ بکەم. بەس کە تۆ دەگەشتی لە acoustic کە زانی دەنگ بۆ کوێ ڕۆ حسابی و پەرداخاوە بۆ کرد کاڵی بۆ دیوارەکە هەر هەمان شتەکە کە پێم وتی. تۆ تێگەشتن زۆر زۆر گرنگە. ئەوەی کە زۆر زۆر گرنگە چەند بەشێکە لە acoustic ا تێبگەی بە خێرایی بۆ شەرحەکەم. یەکەمیان مۆزوعی frequency ە، لە frequency تێبگا زین frequency وەکو چیە؟ وەکو پیانۆ وایە، ڕێک پیانۆیە لە octave ی یەکەوە تاکو octave ی هەشت هەرچەندێکە. Okay، tone ەکان قەینا لە یەکەچن بەڵام دەنگەکان جیاوازن، دەنگەکان زۆر جیاوازن لە high pitch ەوە بۆ low pitch بۆ mid range بۆ نازان چی. مۆزوعی frequency ش عینیشتە هەماشتە. ئەمەی کە لێرای بینی گوێی ئینسان، گوێی هەمومان، ینی گوێی ئێمە. کاڵم گوێی ئینسان مەبەستم لەوەیە گەنجێکی تازە پێگەشتوی 8 ساڵ، مناڵێک نەگەنجیش، توانای بیستنی لە 20 هێرتزەوە هەیە تاکو 20,000، ئەمە تا چلیش هەیە تا 20,000. باش، ئەمە کە تازەی تر بەرکەوتنمانە بێ لەگەڵ دەنگا، کە هێواز جاجە چینە تەمەنەوە منە بەرکەوتنمان هەبوو لەگەڵ دەنگی زۆر، دەنگی گەورە، جاریوا ساری گەورە بەلامانە ڕادە، ئەمانە هەمووی damage ەکە، هەمووی عەزێت. Headphone دایم لە گوێچکەدا ئیشەکە و ئەوەیە نازانم چی، ئەمانە هەمووی بە بەردەوام هینتەکە عەزێتی گوێت هەیە، دوایی لێو دەرەکەوێت. بەس کە دوایی لێو دەرەکەوێت چی لە دەسەی؟ Low frequency، چونکە گوێی ئێمە حساسترە بەرامبەر low frequency. ئەمە گەر دەرسێکی ترمان کرد لەسەر frequency زۆر بە وردتر قساکەین، ئێستا بە سەریعی پێتانەڵێم، چونکە مۆزوعی frequency باوەڕ بە 4 ساعت قسەکردن هەڵەگرێ، بەڵام ئێستا زۆر بە سەریعی پێتانەڵێم. Low frequency ئێمە جۆمان لەگەڵ low frequency یا زۆر زۆر sensitive ە، زۆر حساسە. ئەزانی بە چ مانایەک؟ بەوەی کە ئەگە بیری لێ بکەیتەوە کە دوو کەس لە ژوورێکی تر قساکەن، تۆ لە ژوورێکی جۆ لە چیە؟ جۆ لەمەیە، جۆ لەوەیە، جۆ لە دەنگێکی بڵە بڵ بڵ، ئەو دەنگە بڵە low frequency یەت، لەبەری دیوارەکەش ناتوانێت ڕایگرێ، یەت زۆر بەقوەتە. جۆ ئێمەش حساسە وەریەگرێ، واز وازح نییە. Okay، بەڵام دوایی کە پیرە بین کاچی لە تەمەنەوە ئەمنە بەرکەوتنمان لەگەڵ دەنگا هەبووە، هێواژ یاژەم low frequency ە لە دەسەین بەرەو ئێرەوەینی تر، بەرەو ئەم 200 هێرتزۆمانەین. یعنی ئێرە ئەم curve ە نامێنێ، ئەم curve ە، ئەم سەوزە، ئەم خەتە سەوزە ڕێکە نامێنێ، ئەو curve ە ئاوەکۆم سوورە دابەزی. بینی کە دابەزی هێواژ جۆمان لەو زەلامانە نییە کە لەو هەر هیچیش هەر هەستی پێ ناکەین، هەر هەستی پێ ناکەین کە قسە ئەکەن. ئیجی جۆمان قورسە، پێڵەن جۆی قورس بووە. بۆیە کە ئەبێ بقیژێنی، ئەگەریکی گوێی قورس بێ ئەبێ بقیژێنی کەسەکە گوێ لێ بێ. کە قیژێنێت high frequency ەکە ئەوەنە بەقوەتە بێت، high frequency ەکە ئەوەنە بەقوەتە بێت کە ئەو کەسێک کە گوێی قورس بووە بەبێ low frequency گوێی لێ بێت. ئەکسەڵە okay گوێم لێتە، تێگەی؟ بەس وازح نییە، چونکە بەس high frequency ە، بەس high frequency ە. ئەگەر ببینی لێرا بڕاوە لە 20,000، لەبەرەوە ئیتر لە سەرو 20,000 بۆ 40,000 ئەوە ئیتر ئێمە جۆمان لێ نییە، یعنی هیچ frequency لە بینی 20,000 بۆ سەیرکە ئەسڵەن جۆمان لە 20 تا 60 نییە، جۆمان لە 15,000 تا 20,000یش نییە، مستحیلە جۆمان لێ نابێ. ئەگەر ئەشتەیە خۆ تاقیکەیتەوە، بڕۆ لە ناو یوتیوبا بنووسە، بڕۆ هەمووتانم تێستە بکەن، لە ناو یوتیوبا بنووسە sine wave، sine wave، SINE wave، WAVE، تێستی گوێی خۆ بکە، headphone ێکی باش بکەرە گوێ گوێ بگرە، frequency ەکان لێتە سەر شاشەکە، بە بەردەوام سەوت لە low frequen low low لە low لە 20 چێ بۆ 20,000، گوێ بگرە بزان لە چۆ دەست پێەکە بۆ تۆ، بزان لە سەوەیە، لە شەستەوەی، لە چەنەوەیە، بزان لە چۆ دەست پێەکە لە کوێ شا بڕێ. ئەو کاتە هەستەکەی کە جۆ چەنێ عەزێت دا بە earphone و بە headphone و بە هەموو شتانی تر. ئەو کاتە تێستێکی باشی خۆ دەکەی. لە 20,000 بۆ 40,000 ئیترەوە ئێمە جۆمان لێ نییە. ئەو شتانێک ئەو کەسانە ئەو یعنی ئەو بوونەوەرانێک کە جوان لێتی ترەوە شەمشەمە کوێرێ و مشکە و سەگە و ئەم شتانەیە جوان لە high frequency هەیە نەک ئێمە. ئەمە مۆزوعی frequency زۆر بە خێرایی پێم وتن، بەڵام تکاتان لێکم لە frequency تێبگەن کە لێرەوە low یە هەتا high، low high low high. ئیتر دڵنیام ئەگەر گوێم لێ بگرن ئێستا ئەزان low to high چییە، پێویست ناکات پێتان بڵێم تعاملیەوەتان لەگەڵ کەم کە هیچ نازانن. ئەمەی کە لێرا بین ئەمە decibel ەکانن. Okay، 0 dB ئەمە ئیتر بڵێن داینامیکی یەکسانی گوێی ئینسانە. تێگەی چۆن؟ ینی ئێمە لێرەوە دەست پێکا، لێرەوەی تر بەرەو بەرزیە چێ، لێرەوە بەرەو نزمیە چێ، خۆ نزمەکانیشمان هەر گوێ لێیە، بەڵام ئێرە باڵانسی تەواوی گوێی ئێمە، ینی ئەلەیا بە مەزبوطی گوێمان لێتی. بەڵام ئێستا لە شوێنێکی تا بۆتان شەرحەکەم کە بەزەڵم مەبەستم چیە. ئەلێرا وازحتر باسمان کردووە، ئەڵێ لە چوار جۆ بەچی جۆ لەم frequency یانە بێ، ئەڵێ لە 16 تا 60، 60 تا 250 لە ناو subwoofer ا جۆ لێ بێ. So یعنی لە سەرو 250 subwoofer ا نایخوێنێت، جۆ لێ نییە. یعنی ئەگەر دەنگێکە هەبێ لە 250 دەست پێ بکات subwoofer ەکە نایخوێنێت. یعنی subwoofer ەکە وا دیزاین کراوە کە تا 250 وەرگێ، لە 16 شەو نەک 20، 16 زۆر لە 20 نزمتر. بۆیە جاری وایە هەست بەو vibration ناکەی، خۆ ناو subwoofer ای هەمووی جۆ لێ نییە کاک سەرکەوت. خۆ وازانی جۆ لە دەنگەکەی، وازانی جۆ لە کابرا تەقینەوەیەکی کرۆتە ناو subwoofer ەکەەوە، وازانی جۆ لە subwoofer ەکەی، بەس جۆ لێ نییە. هەست بە vibration ەکەکەی، هەست بەو هەزەیاکەی کە subwoofer ەکە دروستیەکە. هەستی پێەکەی، هەست بەو لەرزاکەی لە ناو لەشتا، ئەنجا هەستەکەی شانزەکە و گوێ لێ جنا شانزەکە و هەر قەت گوێ لێ نابێت، دڵنیا بە. Low mid range و mid range و high mid range، ئەمانە هەمووی mid ن، یعنی ناوەڕاستن، یعنی لێرە هەتاکو ئێرە ئەمە هەمووی mid range ن. ئەم mid range ە لە ناو speaker، هەموو ناو speaker ی گوێ لێ بێ، حتا speaker ی مۆبایلەکە و speaker ی هەمووی گوێ لێ بێ، هەمووی mid range ناوانە. High frequency لە ناو هینا هەیە، زۆر high frequency لە ناو speaker ە یەک دانەی بچووک دانێن لەسەرەوە، دانێکی بچووکی هینە لە ناو سارەشا هەیە. ئەوانە بزەبدە و high frequency یانە تێنێ، یعنی تەوزیعەکە بۆی بە باشی جۆ لە هەمووی ببێ. ئەگەر speaker ی باشە هەبێ، ئەم سیانە هەرچێکی جیاکراوەتەوە، هەرچێکی جیاکراتەوە. عادەتەن لە ناو monitor، لە ناو studio speaker، ئەس من حالەن سەی speaker ەکانی خۆمەکەم، بۆشاییەک هەیە لە speaker ە ها، بۆشایەکە کاک سەرکەوتی قەتیاوە، بۆشاییەک لە speaker ە هەیە لە ژێرەوە. ئەوە subwoofer ەیە، ئەوە subwoofer ەیە. ئەوە ئەو دەنگانەی هەرم دوو speaker ەی ترە لە ناوە وا دیزین کراوە، body یەکەی لەشەکەی وا دیزین کراوە کە خول بخواتەوە و دەنگە لەو کنەوە بە بوق، وەکو بوق، وەکو وەکو megaphone ێک بێتە دەرەوە، بە بێ بە low frequency، چکە بڵاو بێتەوە. ئەوەی ناوەڕاست، ئەو خڕە گەورەکەیان، ئەوە ئەم mid range speaker ەیە. ئەوەی سەروتر، ئەو بچووکەکە ئێستا کەی بینم بچووکەکە، ئەوە high range ن. ئەوانە هەمووی high frequency، speaker ێکی زۆر بچووکە بۆیان دروست کردووە. بۆیە جۆلە ئەگە وتیان full range studio monitor، دڵنیا بە ئەو سێ بەشا بینی لە ناو ئینەکە، لە ناو speaker ەکە. کاک سەرکەوی تر هێواج لای تۆ درەنگ. بابەتەکان لە لای کاک ئەحمەد ئەوە نە بە وردی و ئەوە نە بە ئەکادیمیانە باسیەکات. ئێمە پێویستمان بەوەیە، چونکە ئەم وانانەی ئێمە سەرچاوەن. ئێمە نامانەوێت کاک ئەحمەد بە کورتی بەسەر بە ڕاگوزاری بەسەر بابەتەکان نابڕوا، بەڵکو ئەمانەوێ بە تێر و تەسەلی بێت. اینجا لەبەر ئەوە و ئەگەر بێت و بە 2-3 سەعات بەردەوام بین، لەو بڕوایم 2-3 سەعات لە live ێکە قورسە. بۆیە لێرە داوا لە کاک ئەحمەد دەکەین بە یارمەتی ئەگەر ڕوخسەتمان بدات، ئێمە هەوڵەدەین لە سەعاتێ، سەعات و چارەگێکە ئەم live ە تەواوەکەین، پێشکەشتان یەکەین و بەشەکانی تر لە جاری ترە، لە live ی ترە بۆتان داگرینەوە، لە خزمەتتان نابین. وام پێ باشترە بۆ ئەوەی بە یەکجا تەواوی نەکەین بە چەند بەش. منیش پێم باشە کاک سەرکەوت، زۆر سپاس دەکەم و هیوادارم سوودی هەبوو بێت، چونکە من جاری وایە کە قساگەم بیری کاتم نامێنێت، چونکە ئەدایی ئەگەر دیقەت بێ کاک سەرکەوت، لە ناو قسەکانی منە هێشتا ئەو گەرم و گوڕیم هەیە بۆ دەنگ، هێشتا ئەو حەز و ئەو خۆشەویستیم هەیە بۆ دەنگ. بۆیە کە قسەی لەسەرەکەم وەستانم نییە، مەگەری تر یەکێ بم. جاری وا بووە 5 ساعت 6 ساعت قسەم کردووە. دڵنیام دکتۆر سەمەد ئەو توانێ شایەتێم بۆ با، چونکە workshop ێکی ئەوم کرد، شەڕم بوو لەسەرەوەی workshop ەکانی من نابێت 2 ساعت و 3 ساعت بێ، حەزم لە 5 و شەشە، چونکە زۆرم هەیە بۆ وتن. ئەوەی کە بۆم باسکردن، ئەوەی کە ڕۆیشت، ئەوە زۆر basic ە، ئەوە زۆ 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 سەتاییە. جا ئێمە شەڕێکی کەمانەیە کاک ئەحمەد لەگەڵتە. بەڵێ. نامانێ بە 5 سەعات تەواوی کەمانێ بە 6 سەعات. نا، بەسەر جا ئەو بەشەی تری کە ماوە کە لەسەر acoustic ە، محاولاکەین ڤیدیۆیەکی تری 40 دقەیی دروستکەین، 40 دقە زیاتر ناچکە، زۆر کاتان ناگرم. جارێک تر لەسەر frequency قسەتان بۆ کەمەوە، تۆزێ وردتر قسەتان بۆ کەم ئەم جارە قسەی زیاتری لەسەرەکەین و محاولەشەکەین بەم جوانە record یکەین، لەبەرەوەی منەکەومە ناو ئیشی ئەمەی جامی جیهانی شتەکەمان وەرگرتووە، ڤیدیۆکانی ئەواسە زۆر مەشغوڵیەوەبین. تۆ بێ بە زۆر بە زووتی کات حەلیکەین. من لە خزمەتتان نابم و لە مەجالێکی شاواتانێمە وادی بە کاک سەرکەوتێم کە لەسەر sound designing و sound editing قسە بکەین، کاوە اختصاصی خۆمە. بەڵام هیوادارم ئیسفادەتان لەم ڤیدیۆ کرد. زۆر سپاس بۆ کاک سەرکەوتیش کە تا ئێستا لەگەڵ ماموچکە زۆر درەنگە لایەوە. سپاس دەکەین بە دڵنیاییەوە کاک ئەحمەد گیان. من پێت ئەڵێم، یعنی ئەمانە ئەمەی کام ڕۆ تۆ باسە کرد، ئەمە زۆر زۆر زەرورە بۆ ئەو کەسانی کە خەریکی تۆماری دەنگی فیلمن، چونکە لە لەم وڵاتانە کە زۆر جار لە فیستیڤاڵەکانە کە فیلمێک وەرناگیرێ، بڕواتانە بێ لەسەر دەنگە، لەسەر کێشەی دەنگە، لەسەر. توانای دەنگە، هێزی دەنگە، قوتی دەنگە، جوانی دەنگە لە فیلمە کە گوێی لێگرن بە دڵیان نییە. من خۆم لە لێژنەیە بوومە، یەکێ بوومە لەو کەسانە کە مەسەلەن لەسەر دەنگ بڕیارم داوە، ڕەفزم کردو، فلیمم ڕەفز کردوەوە. بۆیە کاک سەرکەوت، یەک پەیامێکی بچووکیشم هەیە لە کوردستان. لۆمەی ئەوانە ناکەم کە ناتوان دەنگی باش وەرگرن. هیوادارم لێم ناتوانم detail بەم لەسەرەوە، بەڵام لۆمەتان ناکەم. هەچ کەسێ دەنگی باش لە کوردستان وەرنەگرێت لۆمەتان ناکەم، چونکە منیش نەمتوانێت دەنگی باش لە کوردستان وەرگرم. ئیتر ئەوە پێویست بە detail ناکە. با من بۆ ئەوە، بۆ تەواوکردنی پەیامەکەت، من ڕوو لە کەسانی کاکەم. من بۆ خۆم دەرهێنەرم، دەرهێنەری فیلمم، تکا لە دەرهێنەرەکانەکەم و ئەکتەریشم، تکا لە ئەکتەرەکانیشەکەم. ئەکتەر بە تایبەت کاک سەر. جۆ لە دەنگ هەڵگر بگرن، یعنی دەستی ماچکەن، بڕۆن لێی بپاڕێنەوە بۆی دەنگتان بە جوانی بۆ بکات. یعنی مەڵێن دەرهێنەر خوایە لەسەر ئەوە نییە. ئێمە فێر بووین ئەڵێن دەرهێنەر خوایە لەسەر شان. بەڵێ، بەڵام ئەی دەنگ هەڵگرش خوایە، ئەی کامیرەمانیش خوایە، ئەی lighting ش خوایە. خۆ تۆ فیلم بۆ چارلی چاپلن دروست ناکەیت دەنگی پێویست نەبێ. برادر، تۆ دەنگی پێویستە قابلە کاتە پێویست بۆ احترامی دەنگ هەڵگرەکە بگری. اینجا کاک سەرکەوت، یەک پەیامێکیشم بۆ گەنجانی کە ئێستا sound recordist ن، کاتان لێکم ئەو قورسایی و ئەو قورسیە بۆ خۆتان دروست بکەن. ئێوە جیازتان کڕیەوە بە هزار ئەمسەر و سەر و دەردەسەری، هەروەکو من بە هزار ئەمسەر و سەر و هیلاک بوون جیازتان کڕیەوە. کاچنە سەر set، تکاتان لێکەم بە 100 دۆلاری ڕۆژانە ڕازی مەبن، چونکە ئێوە ئەبێ کرێی جیازتان بیرێتێ، کرێی ئیشەکانتان بیرێتێ، کرێی ڕۆشتن و هاتنیشتان بیرێتێ. تکاتان لێکم کە دوو دوو سێ سێ بەیەکەوە جیاز دروستەکەن و کۆمپانیایکی بچووک، بزنسێکی بچوو بۆ خۆتان دروستەکەن، تکاتان لێکم بە کەم ڕازی مەبن. ئەزانی چی؟ چونکە لە کوردستان بە داخەوە یەک کەلتوری خۆ بە مهم زانی نه، هەتا خۆ بە مهم نەزانی، هەتا خۆ مهم پیشان نەیت، باوەڕ بە حسابە بۆ ناکەن. So لەبەرەوە مادەم ئەویانەوە ئێوەش خۆتان بە مهم پیشان بن، خۆتان بە مهم، خۆتان بە قورس مەچن بۆ ئیش مەچن. ئەگەر پارەی بەقەی بۆ نمونە ئەوانی تر نادەنێ، مەچۆ بۆ ئیش، مەیکە. کاکە، وەکو ئێستا کاکە ئەحمەد کە باسم کرد، یەکێ لە گرفتەکانی فیستیڤاڵەکانەوەیە زۆر فلیم ئەچێتە بەردەستیان لەبەر کێشەی دەنگە. بزەبت. کێشەی دەنگ وەرناگیرێ. ئەی تۆ ئێمە بەم ڕۆژگارە نابینین فلیممان چۆتە ئەوێ، فلیممان چۆتە، ئەی بۆ ناپەڕێتەوە بچێ بۆ کان؟ ئەی ناپەڕ بۆ بە بەرزتر نابێتەوە بگاتە ئۆسکار؟ ئەخر کاکە یەکێک لەوانە گرفتەکان کێشەی دەنگە. زۆر ڕاستە، زۆر ڕاستە. وەکو پێم وتن، دووبارەیەکەمەوە، دووبارەیەکەوە، من خۆم لە کوردستان نەمتوانێت دەنگی باش وەرگرم و جارێکی تریش بەداخەوەم قسەیەکەم و زۆر برادەرجەم قسەیان پێ ناخۆشە. من وادە و بەڵێنە یاومە بەخۆم، بە هیچ شێوەیەک لە کوردستانە من sound record ناکەم. ئیشی فیلم و ئیشی هیچ ئیشێکی تر لە کوردستان ناکەم مەگە دەرزوتنەوە بێ، چونکە بەڕاستی لە کوردستان ئیش ناکرێت. هیواتەکە هەرچیەک دەکا ئەوە بۆم گرنگ نییە. من ئەمە خیبرەی خۆمە پێتەڵم، من نەمتوانێت. کاک ئەحمەد، وەکو باسمان کرد، من ئەمەوێ live ێ بکەین لەسەر ڕەوشتی کاری هونەری، لە کاری هونەری سینەمایە ڕەوشت لە چیایە، لە کوێ؟ من لە برادێکم بیستووە، برادێک لە کوردستانە، ئەڵێ لە کاتی وێنەگرتن وینە سێرەکەین لە دەرەوە برادران خەریکی قاقا و تریقە و پێکەنین و هەران. ئێ باشە، تۆ ئەو دەنگە بێتە خرە و دەنگە چۆن لە ژوورەوە تۆ تۆماریەکەی؟ نایەڵێ، ڕێگەت نادا. دە باوەڕت هەبێ، من سەگێکم هەبوو، سەگێکی بچووک، ینی ڕێزمەیە کە باسی ئەماکەم، لای من زۆر عزیزە. وام فێر کردبوو لەگەڵ خۆمە کاتێک کە ڕۆشتین بۆ set، لەگەڵ منەموت tape rolling بە sound rolling، لەگەڵ ئیتر دەرهێنەرەکە شەیوت action، ئەو سەگە لە جێی خۆیان دانیشت بێدەنگ هەتا ئەو کاتەی کامانوت cut، هەتا دەرهێنەری و دەریەکە و بچن ئیسراحەت کەن تا دیمەنەکە حازرەکەی. ئەو سەگە سەیرمێکرد اینجا جوڵایەوە، ینی خشەی ناکرد. ئەوی جێنی live ەکەەوە کە live ەکە ماکرد. ینی کاک ئەحمەد گیان، ئاخر معقولە تۆ زەلامێکی کەسێکی تۆ لەوە نییە لەوێ تۆمارەکەن، بۆ لە دەرەوە دەنگۆ دەنگ و هەراوهوریاکەی؟ ینی ئەمانە زۆرە بەڕاستی کاک سەرکەوت، شت زۆر زۆرە. ڕەوشتی کاری سینەمایی، یعنی ئێستا مەسەلەن یەکێکی وەکو تۆ، ئیتر نازانم دەرهێنەر بووە، ئەکتەر بووە، چێ بووە. دڵی شکانویت کە وا لێ من خۆم دڵم لە خۆم شکاوە لەوێ نەک من گلەی لە کەس ناکەم. بەس من کاک سەرکەوت فێرە بی یعنی کە با ئەمە ڕوونکردنەوە بم باوانەزان دڵم لە کەس نێشە. من کە لە کوردستان بووم بە شێوە و بە تەبیعەتی ئەوان ئیشم کردو و ڕاهاتووم. بۆ منە کابرای مخریجە چێ ئەچێتە سەر set دەڵێ یەک scene ەکەین scene ی چوارداکەین ئەمڕۆ. بەس لەسەر set ە بۆ من location ەکەی بێت دەڵێ با scene ی هەشت و حوتیش ئالێرا بکەین scene ی شانزە و پانزەش ئالێرا بکەین. تۆڵەی okay ئەو کاتە واتەوە. بەڵام کە لێرە ڕاهاتی بۆی چیتە سەر set دوو شەو پێشەوە call sheet ت بۆ هاتووە storyboard بینیوە ئەزانی چیتەوێ ئەزانی چیەکەی ئەزانی کاتەکەی تۆ چۆنە. کە فێری ئەوە بووی ئیتر ڕانایتەوە. ڕانایتەوە بۆی بۆ من مخریج بچێتە سەر set و بڵێ ئەو بۆ لە سوچە شا scene ی حەبە نەکەین. تۆڵەی برادە من هەر نازانم scene ی حەبە چییە؟ تێگەی جۆن چییە scene ی حەبە؟ ئیتم مەجال لامێ کە مەجالیش نەما ناتوانانی بۆ منە لەمەوە ڕاکەی بۆ. ئەو دوایەوە کاک سەرکەوت جا شتێکی تریژێ تخوا زۆر درێژەی پێ نایەم. برادەر لە دوای 8 سەعات ئیشکردنەوە وەکو پێم وتی ئێمە 4 سەعات لێرە ئیشەکەین. قانونیەن ئەو کەسە مێشکی ئیتر ئیش ناکە بەس تۆ 16 سەعات کەسێ لەسەر set ە هێڵیتەوە لەوەیە 40 دلاری بیتێ ئێ بە تەکید ناتوانێت ئیشە بۆ بکە. ئێ ناتوانێت لە دوای 8 سەعاتەوەی تر ئێرە ئیش ناکات تاوایت چی لێک هەر ئیشی هونەری میزاجە. میزاجە ئیتر تۆ قابلە 16 سەعات منە بۆ چییە لەسەر set؟ بەڕاستی. خۆتە ئامادە نەکرد بۆ آخر چۆن ئیش بکرێ؟ ناکرێت. بالضبط. بەس ئیتر ئەوە هەیە لە کوردستان بەس منە وعدەم ماوە بە خۆم و وعدەش ماوە بە نازانم وعدەکەم ماوە بە خۆم هیوادارم جارێکی لەوێ ئیش نەکەم. ئەگەر بەیەکەوە چوینەوە؟ ئەوە جیایە ناکرێت تۆ ئەو زەختەم لێ بکەیت بۆ منە وعدێکی وا بشێم. چونکە برادری تریش تەلەفۆنی بەگرم بۆ فیلم وتم شتێکی وام وتووە وتی وتم okay بە شەرتێک کەم ئەبێ پارەی هەموو جیازەکانم بن ئەبێ هەموو شتەکانم لێ بۆ پیاکەن چونکە یەک جیازی خۆم نایەم. کاک سەرکەوت گیان من 60 50 هزار 60 70 هزار دلار بم بە جیاز نایبەمەوە لەناو مەتاری کوردستان لەناو مەتاری سلێمانی نیانێش باتریەکانم بێنمەوە کە ئەو باتریانە چۆ بۆ کەمبۆدیا چۆ بۆ ئەمریکا چۆ بۆ داروبەر چۆ بۆ هەر عینی باتری. بەجی لە مەتاری سلێمانی ئەڵێ ئەو باتریانە چیە لە ناو جانتاکەدا؟ ناوێ بیبیتەوە. ئێ وتم چی لێکەن؟ وتی حیجیەکەین. وتم چی حیجیەکەی؟ بای 2000 دلارە بێ ئەو باتریانە چی لێکەین؟ هەموو ئیشەکەم لەسەرەوەیە. یعنی ئەوی نای یعنی تێناگەش بۆچی ئەو باتریانە پێ. هەتا کچەکەی قەتەر ئێرلاین وتی کاکەم ئەوە عەیبی نییە ئەو باتریانە قانونیە. وتی نییە نییە شتی وا نییە. هەتاکو ئیتر کاک میران و کۆمەڵە برادری تر و کاک بەختیار و ئەوان تەلەفۆنیان کرد و ڕزگاریان کردم لەو جێوە. ژینا یعنی سیقەی نییە بۆچی ئەو هەموو جیازە بەرمەوە بەڕاستی بۆ ئەوێ. زۆر داوای لە بردنەکەم ئەگەر بێ هیواتان کەم. زۆر زۆر داوای زۆر زۆر داوای. بەشی ئەوەش ماوە لەو ڕاستپاردان. زۆر داوای لێ بردنەکەم. بەس هیوام بەو گەنجانێ، هیوام بەو گەنجە جوانانێ، هیوام بە نامۆکان، بە و بە هەموو ئەو گەنجانەی تری هاوژین و هەمووانی تر هەیە. دڵنیام ئیشی زۆر باشەکەن. سیستەمێکی کە تازە دێتە ئاراوە و ئەو گەنجانە فێرە بن و سوود لە ئەزمموی تر وەرەگرن و سوود لە ئەزمموی جیهانی وەرەگرن و ئەلبەتە بەو شێوەیە نامێنێتەوە زۆر شتە گۆڕێت. ئازیزان بەو هیواین کە لەگەڵ کاک ئەحمەدە بۆ جارێکی کەش بەردەوام بین و بتوانین سوودی زیاتر وەرگین و تا live ێکی کە بەخواتانە سپێرین و هیوای خۆشی بۆ هەموو لایەکە خوازین. چاوەکە من لەگەڵ کاتێکی خۆش بۆ کاک ئەحمەدی. زۆر زۆر سپاس.